وەرە لام تەنیام بڕیومە ئەوەی خوێندراوە دیومە. وەرە لام تەنیام بڕیومە ئەوەی خوێندراوە دیومە مەیشۆوە دایە کۆتایی شێومە. ئەژنۆ دادەدەم ئەی بە تاقی تەنیا خالقی دنیا لە خۆم و لە خۆت تۆراوم ماوەیە کە جۆم بۆ ڕادێرە چکۆلەیە داوایەکە داواکردن لە تۆ دەزانم ناچێ بەزایە دەردی من وەک بزانم دەردی بێدەوایە مەگیم لای تۆ بە سەدەقەت بم بدۆزرێتەوە بڵێی گوناحەکانم شۆردرێتەوە ماوەیە کە بنەماڵەکەم کز و لاوازن زەرەک هەڵدەدڕن لێرە هەموو ڕۆژێ بە گاسن سڵاوم کرد عەبدی خۆتم بمناسەوە ئەو ڕێگایە خوارە تکایە بۆم ڕاستکەوە لە مێژە دەڕۆین بەرەو خوارییە گەڕاژنان لێرە دڵخۆشن بە شڕە و بڕا هەموو توڕەن دەڵێن بێ سەبرین بریا بیان زانیبوایە هەمووی قەبرین لە کەسدا نەماوە سەبر ڕقیان لە ئەیوبە بتوانی ڕایگری نیعمەتێکە تۆ بە سڵاوم کرد جوابی سڵاو واجبە پێش ئەوەی نەفسی لاعین مێشکم ببا بەسەر گردت بم بفریام هەموو ڕۆژێ لێرە دەرگەم دەبێ بە بریان دەڵێن دەوڵەمەندەکەش گەیوە بەزاڵە نێو چاوانم دەخی گرتووە بەو بەرماڵە بۆ نەماوە لە گەنجەکاندا بڕوا لێرە شتێ پێش بێزوو دەڵێن گوزەرا دەڕوا دەزانم خەبەرت هەیە لە مار و مێرو لێرە بە درۆ دەیکەن خێرات و خێر و لێرە ڕووڕەشی ڕۆژ بە ڕۆژ دەگرێ پەرە خۆت دەزانی ئەوەی لە شتێ بگا پێیان کەرە خۆت دەزانی بۆ ئاوی ڕوون توونیم ئەوەندەم ئاوی لێڵ خواردووەتەوە لەسەر خۆ نیم دەزانی ناهەق دەڵێم بدە بە دەممدا نامەوێ سەرم داخەم خودایە بەرم دە باب لە خانەقایە ئەولادەکەی لە لەندەنە خۆم لێرە ڕۆحم بەڕەڵڵا لە بەندەنە. زۆرم پێ خۆشە بێیە لام بۆ جارێکیش بێ یەکێ بوو دەیکوت. ڕۆژێکی خۆش دێت دەمی پێدا دەخەم هەمووی تراحاتە سمێڵ فش خۆشی لێرە قاتە تێکەڵم کرد بین و سەبەک کفر ببارێنە کەریم بەسەر هەمووماندا بەفر خۆ دەزانم نزیکی لێم وەک ڕەگی حەیا بەڵام ناخۆشە خواردنی نانی بەیاد لێرە درۆ زۆر دەکەن وەکو خەیات دەڵێن زیندووم خۆم خۆم پێ مەیتە ماڵە داوا گەردوون کۆتایی بەیتە. وەرە لام سەریان بڕیومە وەی خوێندراوە دیومە مەیشۆوە دایە کۆتایی شێومە. وەرە دەستم بگرە بڵێ وەکو ئێمەی وەرە پەنامەوە خۆشە دڵداریم دای بڵێ قەیناکە من و تۆ پێکەوەین بە پێمان بڵێن هیچ زینهارەوەین وەرە دەستم بگرە ماندووم لە بێکەسی ئەوەی دیتم بێزار بوو لە ساردی دەستی. فێری فێری خۆت بە کەر بزانی بڵێی خۆشە حاڵم بە قەبری پێغەمبەر دەر ناڕوا لە ماڵم تا چیم لێ هاتووە بووم بە شەمشەمە کۆرە شەوانە دەخولێمەوە مردنیش بۆ بە نۆرە خوداش لێم تۆراوە بۆیە نامباتەوە ئەوەندە ماندووم بە ڕۆژ داخەو دەمباتەوە دەڵێی دەواییم هەر خەریکی چۆرت لێدانم ڕەش بۆتەوە بە سیگار تەواوی ددانم سەرم دەداتە ژان پێم دەڵێی بە نێوبانگی ناخۆشی منە هی منە هەر شەش دانگی فێری ژیان ڕادەی بە خۆشتەیی و کایە وەکو مەیموون هەڵدەبەزی بە دەنگی نایە من نا من نا هەڵەپەڕیم لە شایی دەڵێی منیش خەمبارم پێشانم دەدایی بۆت جێبەجێ نابێ مامە خۆ تۆ تێری بە ژیفانی بڕی بابت فێری بەچکە فەقیر تۆ دەبێتە لیست هەڵێنی ویشکەڵاتووی وەکو چڵە شەمچە ناتوانی بڕۆیە پێشە ژیان بۆتە دەمانچە کون کونی کردی بۆیە دەکەی دڵۆپە دەڵێی سوک دەبی مەیڵێ بڕۆ بتۆپە میرزا تۆ حەوسەلەت هەیە من نیمە بە گیانی دایکم ئاوا بڕواتە پێش تاس بەلول و پایپم فێری بڵێی دیتم وشتر نەمدی وشتر من. بە نەشتە چارچی لێهاتووە بە دایکت دەڵێی مەمان دادە زمانی خۆت لەبیر چۆ قوڕ بەسەرتا بە قورعانی مەجید پێم عەیبە بڵێم ئێمە کوردین هەرسیانی وەک تۆ چەتی و ئابڕووی بردی فێری هەموو مانگێ بکڕی کەوش و جل و بەرگ ناخۆشیش قەپاڵی لێگرتم وەکو گورگ هیچ گۆی نەیەشتوم هەموو جانمی دادڕی نازانی جوابم دەیەوە دەزانم کەرت تڕی فێری جۆ بدەیە گۆرانی عاشقانە هەیە و نیەت بۆ کچێک دانا پێی نەزانی لەگەڵ یەکی دیکە چووە نێو حاڵ کوڕە زەنگی لێدا کوتی دەزانم لە تۆیەتی خاڵ ئەوەی دەیبینی فێری بڵێ نەمدی چۆرم دڵم لێت پڕە چۆن چۆن لێت ببورم من لە کڵاو بەردارەکان برای خۆم دوورم کوڕە فەقیر تۆ تەنیانی من زمانی ئێوەم لەبەر تۆیە قەڵەم کاغەز دەست بە پێوەم بە ناموسم ڕاناوەستێم تۆ بڵێ بێ سەوادی لەسەر برینی جەرگمی دەدەم بتادی تادی فێری. وەرە دەستم بگرە بڵێ وەکو ئێمەی وەرە پەنامەوە خۆشە های دڵدای بڵێ قەیناکە من و تۆ پێکەوەی يا جماعة پێمان بڵێن هیچ زینهارەوەی وەرە دەستم بگرە ماندووم لە بێکەسی ئەوەی دیتم بێزار بووم لە ساردی دەستی. دەنگم نییە مامە لۆ دەنگم نییە ماکەکە لەکن دەمە نییە دڵمەوە هەو نییە حساب نییەوە بە قوربان زەمان کاریگەر خۆشیان بیگۆڕم لۆ پارکۆر ناکەم ئەگە حەسەن هەیە بۆ دەکەم مستەر شکۆش بانگ دەکەم. زەمان تەعان یەکەم گەمەیە ها کەس تەسەور نەکە نەفری بکوژن. میلاد جان بەخێر بێی حاچاک خۆم لەوە تایتڵی ئەم لای بەخێر بن دەمات لایک لایەکە لە بیر مەکەن لوتشم نێرن. جەماعەت ئەنە ئێستاوە پارکۆر ڕەقەم یەک گەمەی ئەحتاجی خۆم بکەم ڕەقەم دوو بیکەمە پەبلیک ڕەقەم سێ بچمە ڕەینبۆی ڕەقەم چار بچمە ئارکی ڕەقەم پێنج. گاڵاوەکە شێکە ڕاست دەکە هیلەجە. هەموو یەکە. قرأت سلام علیکم. بحر بحر. بخير كرد والله شكو عيب الوز. شكو دي پارکۆری؟ نا والله تازه لۆ لۆ توزي ساعتك والله طاقتنا ولا تازە کردمەوە ئاوازە. دي يسأل ساعة الله تشكى ساعة كله. تشكى هاتو ئۆکێ ئۆکێ ان شاء الله كوردو ها کردەوە. You are now live. یەس یەس حەبیبی. لیف دەم بڕۆ. والله عاوزك شايفه. تبالي زەمات ئەو سۆرۆی دەکەم کۆدی بنێرن. يعني كأنما عملناه فيلم كده براسي باص فيلم كده كأنه باص مشينا فيلم كده زۆر چاکە خەمنێ بە شتێکی جوان دەکەین. ئەوەزان جمعی بەتەما بەخۆ بەدە بابۆ بێ بەسەو شتێکەوە دي بخو دي ئاگاوانین گوتت ئاگاوان بن ئا طبعا دي كوردو ده بابا. كوردو ده بابا. بخو عاوز كده الجمعة. تۆ چ ئا لە بۆ شکاندی وز بە کویا بێ ئەدەب وز چی چی وز وز دەستنوێژمان دەشێنین لا عيب والله مش عازم مش دخل لە چ نوێژ دەخۆم نازم مسألة شيء والله نازم بەس ئەمش بەشدار دەبم لا مش عازم لايف ليلة وشي كل وشي اخو فلتي كوشة زۆر چیاکەم ئیبۆ بەخۆی بەی بەس زەقلە خاص بەربژی. بەس بەس ظاهر دەبی بەڕەشاو دەبی السلام عليكم. چی؟ شکۆ نا کۆشا کۆشەش نا کوردۆ ئەویشەو نییە ئەیشەوە کوێرم باوت بۆ بکە. کیرم بە قوونی گۆشی دیسانە و جیقاتەوە کاکە ئەوە تەوی چێ کوم پەستینەوە بووە ئەوە چێ تەوی کوم بووە پەستینەوە کوردۆ ئاوت بۆکانی گاوی معنا جمعة شلتنا ويلة سليماني كذا لو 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 خوش ئەم لۆ شەڕە دێم لۆ وەڵای خۆشی کەس نایە لەگە کۆش کەس لە گۆزای نەستە دەرێ کەس نەچی کەس لە گۆزای نەستە دەرێ برەوە چییە و گەرەگەر ئەم بای والله کەس لەگەر نەستە دەرێ والله نایم چکە وعد الدام وعد الدام گوتم دەکەم بە بلاک نایت کورە گوێم خۆ کۆشە تو یەک دقە هۆزان وعدت نەدا هۆزان هۆزان وعدت بە من نەدا گوت پیسی بکڕم یەکسەر دەچم دتسي كاكا وتسافر انا كزنا کورە ئاگەم لێ حاجی ئاگەم لێ ئەم لەوانەیە ئەو پڕی سعات یەک و دوو ئەوە بکەم کوڕ بێخەم بە بێخەم لەوەی والله بێخەم بە نا بتوان والله نازم سيزون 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 پێنج بخۆڕە ئەدمین دوێ نابخۆڕە ناوگەڕێ ناوی چییە؟ کاریگەرە. چی؟ ئەوە ئەمی دیتیە. ئەوە بکە. ڕڤیۆن دەکەی؟ من نوبم. دوای جۆدانی قسەکانم بەرنەبیە پرتە پرد من ئەوەندە گەورەم شارێکم بە قوڕ گرت. سمێرت جوانە قورباتم چاوت جوانە ڕامە و کوردە زەرا بخوا یەک زێ چۆنی باشی بە قوربان ئێمە باوکەکەی تەواو کرد. کاتم سەبر. نعم بجاجر بەخۆی زانم. پارکۆریش دەکەم. نا نا ئیدیش زانی کورە عیب نەکرد. چی لە دەپێت بۆ دەست هەرەوەندە باو بووە خلاص بووە. واتای تۆ یان چی؟ سڵاو هاوڕێیان چۆنن؟ ئەو تایتڵە بە ئیسپانیا. ئەتا تۆ شتێکی خراپ نووسراوە؟ پەتاتەیە تەماتەیە کوردەکەیە پڕ بەنجەیە یەڵە وەرنەوە. ئەم لا بەخێر بن زەمان لایک لەوە بکەن مەکەن. سپاس بۆ شێکردن سبسکرایب کردن. ئەین بۆت دوو ئەین بۆت برا. سڵاو بەخێر بن زەمان ئەم لا بەخێر بن سبسکرایب مەکەن. سپاس بۆ شێرکردن و دووستناردن و سبسکرایب کردن. بەسە تێد پارتی بەسە بەسە تێد پارتی. ڕۆژی چەند پاکەت دەکێشی زۆر کۆمەرێک دەما لە لوسی کۆدی پارکۆر ماکۆرم ببێرم باشە شەوت بە کۆتایی گەیاند بە سڕینی فرمێسکەکان ڕۆژت بە شەو شەوەکانت ڕووناکە ڕۆژەکانت ڕەش و تار دەبێ بڵێم سەرە و قوون نییە قونا و سەرە تەواوی وجودم وەک شەق شەقە دەلەرزێ هەر دەڵێم ئێستا لا ئێستا دەستەکان ڕۆحم خۆش زۆر دەردەچێ سپاس خۆزگە بزانی چیم لێ هاتووە دەریل خراو پڕۆ مێشک تۆ ئەکس دیوانە ئەکس کچە جوانەکان بۆ تۆ ژن و پیاوە ئاقڵەکان بۆ من ئەوان دەزانن هونەرمەندەکان لێرە چیان بەسەر دێ. کاک کامەیە توی؟ ئەو شۆ بەقەد تەواوی شەوەکانی تەمەنم ڕووخاوترم. ئەو ڕێگایەی ئێوە لێی دەترسن و دەڵێن ماڵمان وێران دەبێ، من هەتا کۆڵانە گیراوەکەشی ڕۆیشتم. کامە ئەتوی؟ تێکەوتم بەڵام هاتمەوە دەرێ. لەگەڵ شتی وا سام و دانیشتم تۆ بە دیتنیان تەڕی دەکەی. خەوت لێ ناکەوێ. لە کۆڵانەکانی شار دەگەڕێم. دەمەدەوەی بە جووتە ناردی دەریل پێڵاوی پڕۆ چێ پارەکانم. بووەوە؟ زیپکە زۆر چاکتر لە خاڵەکانە. بە شەماڵ تۆی کرد بە پیاو. ئێمە پێمان نەبڕا. لێرە بکەوی زۆرت پێ دەچێ هەستێوە. زوو هەستامەوە خەمن کوڕی نەبوونیم کوڕی ساردی و گەرمی ئەوڕۆ نا سبحەینێ. ئەوە نا بڤەیە. تۆ لە شیرن خەودا بووی من بۆ داهاتووت پیشم دەخواردەوە. بڵێی چیمان بەسەر بێ؟ بڵێی جێبەجێ بێ؟ بڵێی بمێنم؟ بڵێی نەمکوژن؟ پەشۆکاوی من بۆ تۆیە وا بۆ شەهریەی دانشگاکە دەمباڵی دەکەی، بۆ تۆیە وا بابت لەبەر ماندوویەتی هەموو کاتێ مڕومۆچە، دەما لەو کوڕە کوو بۆ تۆیە ببینمەوە؟ وا تەمریان کردی لە هەموو بوارێکەوە، تەواوی شتەکانی وا بۆی کڕیبووم سووتاندم، هەنگوستیلەکەشی. گەورەکانی کۆمەڵگا خەریکن چەپڵەم بۆ لێدەدەن، چکۆلەکانی بووم بە بەدخا. دەزانی چۆنە؟ من گوزەرام لە ژیانم، لە خۆشیم، لە بنەماڵەکەم، لە کارم، لە هاوسەنیرم، لە لووت هەڵێنان. من لە لەززەتەکانی دنیا بێبەشم. زەما بۆ تۆ دەستەوە چێ پێیان بۆ بگەی. گفتەی نارد ئەوە چێ دەنگم ئەخە بزانم من سەر و چاوم قەت دەسرەی پێوە نەبوو، ئەوەم وا هەم خۆمم، نە زیاتر نە کەمتر. کاکە ناوت دڵم بنووسم دەستی ببینم کردووە بە بەخۆتان گریان دەیەوێ بتۆرێ. ئەخە ئەو دەستەکانت خۆش قوڕبەسەرە زۆر سپاس. لەگەڵم بۆتە پەند. دەڵێی سیگارەکەم هەر بەدەستمەوەیە هەربینە ئەویش بەجێ هێشتم. ئەمر بوو مامە گەیمز بە چۆکەر ئیپیکت بنەماڵەکەت ناوی بڵێ، چییە؟ بە بنەماڵەکەت بڵێ، بڵێ دەیویست حەقی مەحموود من گیان و تۆ بەخێر بێی. وەرگرێ حیز گەیمز نەبوو. جۆکەر ئیپیکت ناوی چییە خەڵکی کاماتو؟ دێڵ نەبوو. من مەحتەلی شتێکم وا هەقی خۆمە خورا بەدەست کێ نازانم. سوور سوور دەزانی من لە کوێم بەڵام ئەوەندە نەفامی خۆت لەگەڵ من سەیر دەکەی منێک وا تەواوی تەمەنم لە دیوێکی ڕەشوڕووتدا لەگەڵ سێ دوعا گوزەرا تۆ هەر کاتێ توانیت هەڵنەپەڕی جا خۆت لەگەڵ من سەیر کە من دڵم مردووە ئەگەر پیاوی ژیان درۆیە درۆ هەڵپەڕە من ژیان درۆ من نییە ساڵی تازەش تازە هاتمەوە هەر کۆنم دەزانی ئەوە بۆ شۆپەکەکە ئەخە سادق هدایەتانە زۆر پیلەم من ئەوەم باشە بە سەرتاندا هەڵدەڵێم بەڵام شاباش وەرناگرم بووم بە زمانی خەڵکێک وا لەبەر قوڕبەسەری سەری خۆیان بۆ ناخورێ زۆرم پێ خۆش بوو وەک تۆ هەڵیت و پەڵیت پێشکەشی کۆمەڵگا کەم بەڵام ئەو دڵە مردووەم ناهێڵێ بیسەلمێنە کۆمەڵگا بۆ باسی نەبوونی زمانێکی بەسە ئەوەی لەو بەرە و کەس کاری پێی نییە چ چ گوویەکی گوویەکی خواردووە خواردووە. دانا گیان زۆر سوپاس لە بۆ گیفتەکەی بەقوڕبێت. زۆر سوپاس دانا گیان لە بۆ گیفتەکەی. پێی نەبوو ئێستاش پێی نییە. سپاس بۆ تو بەقوربان. سپاس بۆ گفتەکەت، سپاس بۆ هەڵوێستە جوانت. نالی هەروایە بەقوربان. هیوادارم بەدڵت بی دانەر. دڵی هەندرد جان سپاس. عادی ئەم سیۆ ئەو گفتی کردیمە تو گفت نەکردمە بەقوربان. ئەوە ئەم بە دۆنێتی حساب دەکەم ساکۆ 2 دلاری لە بۆ من نادیاوە. ئەمە ڤیدیۆزەتە ئاکتیڤ نەبی لە کەناڵی نەخێر. دەچاوم. پێنتە زاید نەری فایفای زۆر زۆر سوپاس بزانین کوێیە. سڵاو لە خۆت بژێ گیان بەخێر بێی. مستەر شکۆیە مستەر شکۆ زۆر زۆر سوپاس. What the fuck? Mr. Shko, thank you very much. I appreciate it. جان جەماعەت تەمشاکەنە ها. ئەی دەقە با ئەولاتی جەماعەت دانا خواچەند بەڕەحمە ئەو کوڕە دانەر بای 2 دلاری شتێکی ناردم ئەم بای 8 دلاری شتێکم ناردەوە ئەو چاوەڕێ ئەوە نەبوو شتێکی لۆ بنێرمەوە کەچی 8 دلارم نەناردەوە ئەمنیش چاوەڕێ ئەوەی نەبووم کە لۆم بێت کە تیشکۆ پێنجای نەناردمەوە مەقسەد بۆ نییە بڕۆم لۆشکۆی بنێرنەوە وەرن لۆم بنێرنەوە جیجی. هۆگر گۆرانی بێژ کێیە؟ زۆر سپاس شکۆ گیان. سڵاو لە خۆت بەخێر بێی کاکە شکۆ زۆر سپاس. کارێک ماسکی بە پێدەی نازانم کاکە. زۆر سپاس بە سازەوە کامتان کوڕی بە خۆم ناوم ئەلەندە باشە ئەلەندە قسەکان کوڕی خۆ پیرۆز بێ. مامۆستا لایڤ دەکرێت ئینشاڵڵا. لەسەر دەستە خوێندنەوە بەقوربان. گەڕێ مارە دەی گەڕێ مارە دەی تاقیەوە ئەها باشە بژار مامۆ ئەوە پارکۆر فێسکەم بچووکەوە یان کەپسی سەرەکە ئۆکەی سیکسەر سڵاو لە خۆ سپاس بۆ لوکسەکەت. جەماعەت فێسکەم وا باشە؟ ڕەنجی هەموو ڕەنجی قاڵنجەکان گەڕانەوەی نەبێ. ئێرە هێلانی خەمانە چۆن خوایە مردمان دەکرد مردن ئاڵقەی منە ئێمە ئێمە هەڵمان گرت دێ بەرگەمە بەخێر بێت بژی کافر. کۆی دەکەیەوە مەیبە بۆ کوێی دەبەیەوە لە سێبەردا. شادە جاگز بان بۆ دیدانم ئەوەستێ ناینی چون لە کولان ئاخر کوا سلاو ڕێز بۆ شێتەکانمان. وی بێژدە. خۆم زیندانی کاریگەر عالەم لەسەر مەیتیەتی بۆ پشت هۆزیان ئینشاءاللە. زەمان دوای وە تۆزە دەچینە ئارک، دوای ئارکیش تۆزە بۆ ڕێنبۆ، یان ڕێنبۆ ئەوجا ئارک، بەدڵی خۆت. کاپن. کاپن لە خەت نییە. کاپن لە خەت نییە. بژی زیزۆ. ئێوە عێراقن تەمەن درێژ بن یاخوا. دانەر وەرە دوو ئینڤایت دەکەم. کاکم لیدەرەکەم دێ. ئەرێ مامە. بەخێر بێ بەخۆت. بەسەر دیدەر ئاکرد نەکەم ئێ. نا بابە نا. مامە عەیب نیە فتان لە تایتڵی دەنووسی. خۆشە. وەڵا لە دووگەڕا مانای چیە؟ باشە هیچ خراپ نەبوو. نا نا. سڵاو وەک دانە بەخێر بێ. دانەر بەخێر بێ. ڕەدی کەم ناوخۆ. کاکم هەر بیرم دەچێت پاسۆلەکەت بۆ بنێرم کاکە بیرم دێنەوە. ئا ئێوە. هێشتا بنێرە نە خۆی. نابێ سپرێ. چەند ڕۆژ ماوە سیزن؟ ما وەڵا دیار نییە وەڵا. بە زۆری مایە ها؟ ئەرێ وەڵا مایە هەلوانە فیلمی نوێیەک بوو چونکە هیچ دیار نییە. ئەرێ مامە کاستەرەکە ئەم چی نوێی دانێ ئەو کا زازی باشە. ئاگام لێ. ئەولو هاتی لەگەمەی. وەڵاهی نازانم بەخۆی لێ دەرە بەمە دەرێ. دەرەکەم بۆ ئینشاڵڵا. ئادمێن ئەو نالیای تایم ئاوت بکە بجاج کە فێری بە کوردی قسەی بکە. دوای شەرێ مەقات نابینە کورد. جەما ڕسم دانا کوا؟ ڕسمی چ مامە ئیسە لایڤی؟ ئۆ ستۆریە وەیان سناپچاتە. سڵاو ئارام بەخێر بێ. هاتم قواتم يلا مامە کاو. مامە کەس لە ئەکاونتی ڤی بۆکسی دەفرۆشی نا لە مێسنجەری پێم بڵێ باشە لە مێسنجەری پێم بڵێ ڕەدیکە ئەوە کرد هەر ناشناسە بەس لەسەری سناپی نازانم بیتە بچم screenshot لەوە بنێرم لە مسنجەری ستۆریەکە بینمەوە لەوە دەنێ دەما لەوە لایک نەکردێ لایک زۆر سپاس دانا بۆ قسەی ناکەم سڵاو جێمی زۆر بەخێر بێ بێم ئاسان نایەتی لایڤی داخۆ کەمی active بووە ئەو کاتی ئەرێ وەکو تەماشا ستۆریەکەی مامە کەی بێم کەی active بووی سڵاو کاکم سڵاو. نازانی کو تەماشای ستۆریەکەی مامە لە کوردە وەرنێرە مسنجەری وەرنێرە وەختی وەیە وەرنێرە دی بات ماچم دانی بۆکس فایت وەرێرە ئەوە چیە؟ شارم گیان بەخێربێن. چۆکی بەخوا دەست دەکەم مامە کاونتەکە خلاص زی زۆر چاتی مەکە مامۆ screenshot وەڵا بەس ئەم کەتە پێشت بژی پاکۆرە چکم نا ئەو کەتلە ئەوەی تەواوکەم دەستمە یەک سڵاو کوردە بێم دەرێ سڵاو یەکسەر دەڵێ بێم باش هاتی گرافێر بهێنە مامە وەڵا بابام کرد بەم وەڵا چوم بناو ئەوە بێم بدەمەوە آخر أتوري معهم لو فرد براسك بقى يعني بيم هو ما هو زما قبل مريلات ناكلت نقع ورا اللود يعني هل عايش براسك بقى باشا لاكو لاكو بقرا ئەوە کاتر لە بینە بۆ خوات بە لا بر لا ما مكتب سڵاو سیزەر بەخێر بێ. خوای نایت هاتم ماما ئەو تۆ ئەو ناوی چ کوڕە پشتت پشتت دوو کوڕت بینا ئا ماما دێتەوە یەکەم نا دێتەوە یەکەم یا دێتەوە. نا ڕوا بەخوا. ئەم گەمینا بەخۆ تێگیر بوو. داهاتی کاسپر کاپتن. ماما والله فرق بعمل وري خلك تمورة أو زر باش اللي بارك وري كان كنت طبعا لا ده كان بوك وايد قبل ئەنگۆڵان گرافلێتان لە خۆتوان. جەمپ ناکەم خۆی خەفی. ناو شادی دنازە هەدی کۆ زیزم. دیار بەخێر بێ. لا خیلی. دیار حاضر بە پاش بێت پارکۆرەشی دیکە وەرە. ماما کە کەسە پاکۆر پێم دوو ئەی کە بێ کە دێتە کەلێت ئەگەر کەسە کەس ئەوە کە بێ. ئۆکەی. ئەو ئێرتان پێ نابردرێ؟ لۆکەی من نابردرێ. بەسەتاوارە ماتە ماتە ئەر وڵات پێم نەبڕ. ئەو چ ملیۆن نەمای بابا زانی. ماما مرور پێشوەی بڕێ مەڕۆ مەڕۆ فەنێک دەکەم ماما. خێر خێر. آه خير مرة اي ماما هذا بخش بتصوت وانا كرافلر اللي برد دروازی بخۆ. خباب زاني فيري فيري آه استقب صوص وانا كرافلر برد آه ماما لا راس بلا والله بژی دانا. أول اللي تدري أول لنا باشا كان آه بندو بندو لا ما يخون داي أما لا أخي بنفرة في دورة. ماما وقرمو يا ما تنسى. نا نا. آه بس لك ماما كنت أنت واحد الله عنك جرافلر ده ما اسمه تاعي. نا نا. دانێ گرافلەر دانێ. بەکارنێنم یانی وەنیە بەس خۆش نەدەم. وەڵا مامە لەوانە ئیش بکەی بەخوای با دانەنێ بەس بەکار نانیم جارێ لەو جارە. ڕێدا. بەکار نانیم. با ئێستا لە کرێتە زێکی چۆن بیرایەتی هەر چەند جەم کەی خاو ناچنە سەرەکەت. بەگان سوە. ڕۆژی خاڵ دەست پێچ و دەست گەرم دەکان نانکی دەکان نانکی باش ئەم دەکەن. جەم ناکانە فێری. بۆ ناچێسە سۆقی نییە بژی دیاجە. کوردەکان جام دا بۆ خۆبان دوای دەچم ئەگەر مەجال بوو دوای دەچم. لە بەخێر بەدەما لایک لێم بکەن بەڵێ شکرن subscribe بکەن ئەگەر نوشن notification on بکەن. لەلاکە کورە. لەسەر ڕاست بەکارێ لە پارە دوورە لە پێ وەڵا وەڵا ئەمڕۆ وەڵا. ئەوە لەوە دەکەی قوزە قوڕ. ڕافلت نەبێت. ئەوە کوڕە زەرا. بەڵام لێم ئەوە نا بڤەیە چیرۆخەی بابوو من بە داهاتوو هینیشم دەخواردەوە. بڵێ جێبەجێ بێ بڵێ لێنەی. ڕا با من بڕوا دەکەم ڕا ڕا برم نێکرم ڕا ئەبی دوایین پۆستی یەک نەبێ لای چکۆلەکانی بووم بە بەدخە. دەبێ بە خۆ دەبێ قەت خۆسرە پێی نابوو. ئەم ڕابدەرە ئیشی باشە. مرد لەوە. ئارام لە دڵ وێرە زۆر بەخەڵام بکەم. بەخەڵامە. چەند ساڵی بیست و قسوور. ئەو قسوورە. چێوە مامە چێوە مامە غەڵەتی مامە غەڵەتی مامە بگەڕێوە دەبی تەماشا سەقفی کەی بڕۆی والله ئەرێ وەڵا وەڵا مامە خۆی لەو دەربەی ئەوە شمشێری دەبەی ئۆ تا خەریک من لەسەر ئەو خاکە نەخۆش کەوتم بەڵام نەکەوتم بردمەوە وەکو ئەوهای لێ دێ مامە کافرتن ئێرە گرانە دیا جان زۆر زۆر سپاس ڕامۆ زۆر سپاس شاهران بەخێری باشی برام باشە جگەرە مەخۆ خراپە خراپە ولا چی مامە تاکسی ئەو نانێشتە ناکە باش مامە زانی وەکوە مەنزانە بۆ لە بنەم ڕاستەپانی بێت ئا مامە ئێرە ببڕە لاکە ئەو تیک وەرەکنەم لاکە بابە لاکە لاکە چی مەندە لاکە ئەم ڕۆژ لا دەکەم بۆ قوربان برای پیسی پێکەم لازم ماوە دوار لەگەڵ لەبۆ خەنجەرۆ دەبا رابط ما پاسۆر لە عالم ماما وەرە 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 گوچ ماما خارج ماما وەرە وەرە خەنجەرەکەی لێ دەردینی چندە ئەو جێی خەنجەرەکان لێ دەردینی وەرە چییە لەبنەوە خەنجەر دەردینی پێغەمبەر هەوا یا عەزام وەزام بخێر بێ زۆر لە تۆش بەم دەکەمەوە ئەچنە بۆکس فایتی دانیش والله رفنە گۆژەوە تاریکە ئارۆ یەکە جارێ مامە لەو پارکۆرم ناداری کورد مامە دەتەوێت ماپڵۆن جۆینت لە بۆ دروست کەم کەس نەسەنایە کەس نەسەنایە دیار ناوە چییە هۆزان کاکە لۆ ئاکتیv ناوی لە کەناڵی دەقەی ناحکردە. پارکۆرە مامە من چووم. حەقی دۆنێتەکە دۆرە بەزن. مامە 200 لێڤڵە. بەدەستی زۆر ئێ. لێ وەرنە ژۆرێ بەستە. نا کەس لەسەرە. ئەمە چین یانی با دە ملی بشتێنە وەرە دەرێ. دەی. بەخۆم با کتێبەکەم پێویست ناکا بڵێ. وەڵا. بەخوا. قەناعەت کە. مامۆستایەکمان دەیگوت تا پێتان دەکرێت سندی مەخۆن دەیگوت برا قەناعەت کە. ئەو چیە چێ مامە تۆ؟ دەگەشتم وەزە. من جنم ناردووە. پیشان دەدا جنی چ برا؟ بەدەنگ. ناسی مەکە. مامە کوردی خێ بە دیار گیان. باشی برا گیان. قوربانتم ئەزیزی. حەیاتی. مامە یەک پرسیار. مامە هەندێک. ئەگەرتان بە سەپۆرتێکی گشتی لۆ بکەم شتەکە دووەندە؟ نا نا. يعني هەوەستا بەس سەپۆرتیم نێزە لە کارەتی تەواو. تۆگە ئەستان گشتی لۆ بکەم بە ئەکاونتی گشتی دەبێ سەپۆرت کۆدم بەکاربێنی کاکە. جارێ وەختی نێنەوە ناردی. کاک هۆزە نەخێت من. مامە کرد دەستم پێم تۆ ڕەحەت های بەخێر بێت. ڕەوزەوە تایم ئاوت کرای. داوای ئادمینی مەکە. ئەمە ڕیکلامکردن هاگیان تایم ئاوتە. تایم ئاوت. یەکەم دە بەس کۆمێنتی دریت کە بڵێ کاکە ڕیکلام مەکە. دووبارەی کردەوە ئەنم داوای ئادمینی مەکە. ساڵەکەم نێ. ئەو دەنگە چوو. بڕۆ نایە کاکە بەزان نایە. ڕۆ کەس ستارت نەکە کەس ستارت نەکە کەس ستارت نەکە. هۆزان خێرا. هۆزان خێرا. ئەمە دوازدەیان هەڵسەڵە. نانی بە کوردی قسەی باشە بە قوربان. کە هات جوانی کرد؟ ئاوا هات. ئەو جوانیش کرد بێتە ناو ماڵ. کەس ستارت نەکە بابێ. لا بخير بدمعت لايك لا بخير. لە ناو ماڵ. سبسكرايب کەن نۆتیفیکەشنی ئۆن کەن. ئەو خۆشە. کاوە لێدەوە. ئەو بەڵێ. ئەو هات. ڕاست با بخۆم ستارت. ئی من جوانترە. ئی من ئێم دیزیاترە. وەڵا ڕێگەیەکم. ئای بژی. وەڵا ڕێک لە گەریتی. کا هۆزان نەهات؟ هاتی؟ بەخێر بێت. هەلۆ هەلۆ. نعم أنا باركور نوب مقالات محمد نقصد لك جاك دور برجع. تاكلوا حركة كشم قريب باسبورتي جنابك. قالوا تصوير ناكي بنادي. هذا كليك هذا بودني راه. انا ما اخذتهم كليب يا زال كليب. نا قديم ناقو عيبة. بس هالوين ذكر سارة ريبوك من بسبورت. تن تن سارة بس كل كروبر وغو كروبر وكل إيموتة كيف تنكره. بجيبو. إما جون لوت بني ربا قربان. قولوا لا تسكت. 800 ڤی بۆکسی وەرەگرم مامە ئەو دوو هەیە بۆ دەنگدانێ دەمیرای. های کوردە کوی ئەچێنەوە چاوەڕێتم. مامە هەندێک گێڕی پشتەوە داگەوە بکات. دەبێ هەندێک گێڕی بۆ پشتەوە. بزانم. No problem, Mr. مامە بريت تەماشا ست سەقفەکەی بڕۆ ئاگات لە خۆت. نا نا. تەماشا سەقفی دەبڕۆ کوڕ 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 تەماشا لە سەوشتان سۆران وایە. ئەمە یەک. كده بڕێ چەندە کوتە بڕ دەکات؟ بانسەرەکە؟ ئەرێوە وەچی خۆ دە بانسەرەکەی دادان دە گێڕی بینە پشتەوە گێڕی لای چەپ. پارکۆرەکەم نانێنێت ڕامەوە هەوە. من ئەلێ لە گیر بوومەوە لۆ. وەڵا بڕیم بەس بەخۆم من ئەخی گلادێر ناکات من. بەخۆی دەکاتەوە مامە پێش ناکات. ئەوە لۆ نای بە سەقفەکەی پێی مامە. پەڕەزا یەکا نابێ ئەوە چییە؟ وەزە هیچ دامەگرن تا بە خۆی دەیکاتەوە نە پێش نە پاش هیچ. نا هەندێک گێڕی بناتە پاش. نا هیچ نایە. هەڵە بەخۆ بێ. پاش شایەت ناکەم ڕۆژ. شێخم نەما. داین دای بزنین ژیانە. ڕوان بینەوە. تەمان بە کوردی قسەکە بە قوربان. ئەمن تێدەگەم وانە تێناگەن. چاوەڕێ چ بکەین؟ چاوەڕێ بکەم؟ ئا بلوتان چاوەڕێیان دەکەم. وەڵا بڕۆم بڕۆم نەم بەس ئاڵەش کوژنەوە. شێخی وەخۆ یەکا بڕۆ. نەبڕم دەی بڕۆ. کاکە نابڕێ بانسەرە نابڕێ. خۆت بە ناوەندی بانسەرەکەی دادەوە ڕێک بەرامبەر دەکەی. هۆزان کەمە گێڕەکە دەیبینی و پاش. وەڵا خۆت بەس. پاکەکانم خۆشن دەرەجەکەیکم. نا بڕۆ چیەوە مامە دەبی جەمپێ ها وەچ پێت دەسەکات. کورە زۆر سوپاس بۆ 100 لایکی جەماعەت یاڵا زیاتر. وەڵا بڕیم. بە قسەی منت کرد؟ بە قسەی کرد. لەم یەکەم جار کردم مامە لۆ فرێ خەڵکی دەچوو. عیبە وتەن عیبە. ئەوە برای نەوشتان لە نوان مەنی. ئەو بفرەکەی تێدایە. تەمەن ئەو گوگل ترانسلەیت لێت دایە بە غەڵەت بۆی تەرجومە کردی بە قوربان. وەڵا چوو بەخوای حامە بژی بەخۆم. شێرە کوڕ حامە بەخێر بێ. دانەرسەکە. حامە نایەی؟ بەخوای مامە ناتوانم ببڕم. عیبە. ئێستا بیکە لۆ دوایە. مامە بڕم چاوەڕێ. باز من دەی باز دەی. ئای هەمان مۆش پارکۆرەکە بیجارەکەی وەچی داوات لە هۆزان مستەشفەکە جۆینیان کەی. خاکە نەزەرە بەخۆ پارکۆرەکە وەچیە. بەس بەفرەکەی زیاد. ئەوە واو کاکۆ چاوەڕێ. وەڵای دڵی من لازم لە لەنج پاکەکەیمان. ئاسانە بەس خۆت بە سەقفەکەی دامەدەم حاڵێک بە سەقفەکەی نەکەی. الله ئۆه برارە يسامحكم مكتب والله ما معي ئەوە سادەتم جەب والله ماکە ما کاکە دەکات ئەوە جەپم نەکرد ها ها. وا. جاپنەکەی نابینە بەجێ مەکە تاقی مەکەوە نابی دەزانم دەزانم بەزە بدری خێنە بس بس لە چەند دەری هۆزان لە شوا دەکا أريو. گرای دەدەم تۆ هەر بەو شتە حیزەی دەکەین با قورعان بڕین دەی ئەی ئەرێ وەڵا مام بۆ دۆستەکە کوتان لەگەڵ پێش برد لە ئێ ئێستا داخل کە ئێستا دەڵێم خۆم دەکەم جەم ئەوە گەیشت ئەمسە دا تاقی کۆ کە خۆشە زۆر خۆشە ئەوە تاقی کۆ مامە پێش بەسەر تەسەر دەکەی جەم کە لەوانەیە هاش بێ ئێ، بەس پێش سەر دەکەی جەم دەکەم ئێ بەخۆ هەنابی ئەدی بەخۆی ئەم نەزانین کو کردمەوە چی پێم بەش تەسەر دەکەی کە لەسەر جەمپم کرد ئەها ئەخۆ مەسەلەکە لاخر العب پێشی بەردە پێشی بەردە با بە منەکەی لاگم کرد لاگم کرد لەوە لاگ دەکەم ئەو دوو جار وڵاتەکە هەلو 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 دەبڕۆ هۆزان دێ ولا فاهم بێک جاری نەمبڕی 100 دۆلار ئەخونە لە جوانێک بۆ چی ولا والله ها ها اه لاعب لاعب What the fuck والله ما بكون عادي كنت خۆی 100 دۆلار خۆ بەزار پێدانە ئەوەی پێکڕمی هۆ پێکەم كاكوردو I love you بس بينا کات کابرا لێ ڕاتی زۆری کردی ئەوە مامەستا والله يا كم دانا وەرە قوتارم کەن لێرە كاكوردو ما فير كم دايستك ئەم دەستمان دەبڕم والله ما فير لهم جماعة ديال دقة كاكوردو پێش ئەوەی دەگەی هێشتا زەردەکەی نییە کوچێ سەری لەگەری زەردی داگرێ لەگەری نەک بەجەم بچێ سەر شتە زەردەکەی لەگەری دایگرێ لەگەری هەر نییە کو پێچەکەی لەگەری ئەوە ئەکەرە بابە مامۆستاڵیاندا والله بڵێ مامۆستا مامە ئەم یەکەم جار وا پێم گوت بەس نازانم تا کات نازانم جۆن بوو. والله انت معلم برامان بە بەلاش مامۆستای کوردی نیمە وا سەقەت وەرم باوە تا پاڵش لە بۆ دڵیش بکەم مامی خەت نەما ئێرەشمان بڕی وەستا یانم خەت نەما ئەوە گەمەکە وەستا بڕا. هەندێک وەستا برو دەدەی ئەوە شمڕی بێکەم لەختە خۆ بێرە دادا ئەچنە ئەوبەری ئەوە باش سەرۆکی دەبێ. بێکەم کۆ مامێت دەقێت دەقە والله أنا هو غلط متفق على طيران يريدون قبول أولاد ئێستام دەگەمەرەوە ئامە جان بم برامە جان بم دانەر پاشای پارکۆرە الله أنت دەتخوا دەتخوا وەڵی ئەوە دوو جارشتی لە بۆ تگی من دەیدەبەم مامە دانە لو مثلا اخوان رحمة خوالي امبولس امبولس ماما ئەوە بە چاقلی دەگەی what the fuck ماما امبولس لو بين اخواني بقى مش بي والله دەرا وەرە بنێرە دەی لەوەرێرە بقى ما لا اليوم بقى اخواني بخم دبت کورە Sorry my friend ئەو لەوە بەم شۆشی گەمە دەکەم شۆ نێوە خۆمان کین فێر بەخەر مەحمود جان تەسویر بە تەسویر بنێرە بلەکە ماما امبولس لو بين اخواني قال لابو بين ماما اليوم مدى اليوم ده بخم ده يعني يستلك كيف وازك ئەی ئەمە ئەی بۆ ئەی بخۆم بخۆ پیاوی ئەسن دەسان پیاوە شت نەدەکەم دەزان پیا لا لا پیاوە وەرە وەرە ئیتر لە بۆ بەیان ئەرە کورە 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 ئا لە بۆ هەست خواردە خۆ دەرە پێ بۆ ئەرێ دڵا بام بڕۆم هۆ چۆ پێ نابڕێ یەک دوو خۆ دیارە مامە مامە لۆ ئەوە نەکەم ها ئەچم کەم ژن سەکت لە بنەدەم کووە والله باشە يلا ئەتە ئیمتیحان هەموو پێ دوی والله بڕیم مامە کودۆ ئینفۆسەی بە ئا برام بۆ لەو دیسکی مامە ئینفۆسەک لە بنە خۆدام نەوتن نەبوو ئا بەس کورە والله من نەبوو ئەو جارێ ئیمپولسەکەم دێمان بە یارمەتی بم یەک ئیمپولس بە یارمەتی بم یارمەتی کاکە یان وەرە پیاوەستە شکر وەرە بۆ خۆت سارد ئەم لێ ناکەرم بە تۆ ئیمپولس بدە ئەو پێش پێش سێراتە ناکۆ ئەگرە ئەرێ داگرە دەی والله بروبلێرا ڕاپلێت ئەم جۆم گڕگانی بەس بە سەپۆرت طبعا ئەو سکینە لا لا ئەو سکینە ئەو بڕۆ سکینەی بڕۆ ئەو سکینە و پیکاکسە و حرەکەی تازە گوزمان ئێ، ئەتۆ ئەو جنسە خۆدا ئەوی دەم يعني یارمەتی نا ئەم ئەم دەتان ئەم دەتان تۆ بڕۆ دەکارێ کۆمەڵ 1500 و 500 و 500 دەکا 2500 نالی جەزا قسەکە بۆ تایمەوە نەکردی بە قوربان 1500 و 500 و 500 آه يعني إيه وش دري لە سێرکەی پاس بێ ها بدون كل شيء نابر سارات خذ بيسياد ها حەمە وەری دژی انت بترفض سەربەخۆنی بە قوربان خرانە نابڕ ڕامۆ جان بخیت سەرچۆن بە قوربان أرجو نابر قصدك نابر أظن كده برجلي خب خرية كمان يكسب رصاص خريجة خلاص كمان سام تداكو أو تنمكو آه بس بقى يعني أوكي أكثر سێ شتە واي كيف سيد يعني وەرەوە زەم بکە زانکۆ ئەوها جێریە وەرە با فێرتان کەم وەلای وەلای کا کردۆ أو من الأول برا أرى بام بام ئەوە قوربانتە محەممەد جان سبەینێ شەڕە تەلەفۆن دەکەم من بڕیتی ڕوویدا واو صورته خليت نجاح ها ايش روي وا گوێ بابە لۆقین و گوێ لێ بە قوربان والله كم ناقة لك ضفري چاوەڕێ ناکەی چه چاوەڕێ چێ بێ ئەدەب چاوەڕێ مەکە سەکە سوور چ بۆ چیە ئەگا تو پێش من بڕیت چاوەڕێم کە ئەگەم بڕیم بەدوم کەون چاوەڕێ ناکەم دانی هەمامە ئێ باش برا خانوو منو چیەوە تخوا دەوەرە لە ئاخیر بمری کاک لو. هۆزان ڤیدیۆ ناڵم ئێ دەزانم کاکە. وەرن چاوەڕێتان دەی بە مەرحەلەی نابڕ. چاوەڕێمانە کاک کوردۆ ها. ئێرە گرانە دەمێ فێرتان کرد. کورە دەبگەی نابڕە کاکەوە. وڵی چاوەڕێتان ناکەم مادەم نەوێت. کورە والله دەرێ و مایکی بشکێنم با. مشينا دەمرم ئەمنیتم. نابڕێ نا نابڕێ هەموو بڕیان هەموو. هۆزان یەکە چتە بڕ لە دایان بە پاش دەکەی. ئێوانی کە هەموو بەستایون. تەگودارین نوبین. بەس دیو پارکۆر چۆن لێ بدە؟ ڕێک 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 پێ دەکەن. ويا عصاب ما خوا شتە داینەیە. دانەر بەزیمە دانەر. چ کورە؟ کوڕە گەلە بە دوای بەربوو. کەسمە ئاخی ڕازرمەوە. وەڵا خەڵکە هەموو بڕی. ناگاتە چی لێ بکەم؟ صبر. بريم والله بريم. قطرطر. خۆمان لە پارکۆر. ئەوە والله خۆم هەرە دێ. بیستەکەت بای چەندە؟ بە شەڕەفم. بای 20 قسووری. 20 قسوور. ئەو 20 قسوورە با لەگە بڕۆ دیار. ئەرێ وەڵا. نامەخەو نایە کورە بەرە لە خۆم هەر دیار وای. چارێکە چکەرە و پارکۆرە ئیزێ دەبم باڵ دەڕۆم. ئێستا لۆ ئیمانم کز دەکا. بە ئیمانی کرداری کرداری بەدکارانە. چۆن ئاشتی یەکەیتەوە ئەم دڵە بێتاوانە. ئەوە گەشتمە سەرێ خۆم بەرداوە. دای کاکە والله ناگاتێ. کاپتن فڕی کاپتنی بگرە. وای پێم خۆشە کاکە لێرە پێی نابڕێت. نۆ لەکم من دەنگتان نایە لەبەرێ لە گەیم چاتی کارەوە لە تیم. ئۆف وایە ئۆف. لۆ کردەوە. نالی کەمە بێت جوانە قسەی بکەوە بتانگۆ نەکەوە بە What the fuck دانێ بڕی کادانە وەرەوە. بابا شەڕەکە لە بابا کاکە لە کو بڕیت ئەو نیشانە پرسیارانە؟ نیشانە پرسیاری چ؟ نیشانە قلەک دەرێ ئەو لای قلەک دەرێ ئەو لای. چ ئەو لای ئەو لای ئەو لای نەدیتیانە. دانا ناکە کورە. کاکە نیشانە ئەوە دەبی ئاوها لە بڕۆی. بۆ خۆم گۆم پارتی ستارت چار گۆشە یان سێ گۆشە ئەوجە دیار دەبێت. ئێوە نابڕێ. والله خۆ مامە ئەو جێی لەگیر بووی ئەو جێی لەگیر بوو جێ نارنج وەڵا بڕێ چییە؟ هیچی ویستم ئەو جێ نارنجەکە لەگیر بووی تازە ئەوە چی ئەو کار بووی کەم کردی وەرە سەرە بڕێ بەس بڕی توش بەزیتە من بڕێ وەرە ئێم پسەکە لەو بایم وەزا وەرە. والله ممنون انت. دەتانی بێ ئێرە آخر؟ اه تو مظلوم بقى وەرە دێ وەرە. زەبکە. وەرە زەبکە. چی خراپم گوتە کەمە بە ئوسول بە دوای قسە بکە بە کوردی قسە بکە. بس سێگۆشە درۆ بکە تۆ حەقە نەبی تەواو. ئینگلیزی نازانی پێویست ناکا باشە بە وەرە. ئینگلیزی ڕاست قسە بۆ ناکەوی. وەرە بە خۆم دەکوژم. والله بەتەڵی والله سەرباریەتی برا. اه کولە چووە تراپەکەی لای بە قورعان. ڕاست باونم نەگرتیە. عارف بەس ئێستا پوزێکم لێ لێدا. ڕا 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 بەوە سپێ لای دەکوژم. ئارکۆ ئێستا اسمە ئارچ کەمەک بەقڕ کەمەک دێتم ئارچ و لای دەدەخم. ئاه نەبر ئەی لە کولە چووە تراپی ئەو لای. ناوەڵا اسمە ڕەینبۆ ڕەینبۆ ئیڤنتەکە داوا دەبی. ئیڤنت تەواو بە مامە. بە جدی؟ نا نا مایە پاککڕی مایە. پاکڕی نا پاکە بۆ ئیڤنتەکەی وەرم دەکرد بە گەمەکەی دەبایە دوو ڕاوندی بەمەوە. تەواو دەست خۆش عا. عینم هەیە؟ کەمی. نا نا گەیم مۆد نەمایە کاکە. لە قەبری با. تخوا ئەوە بەس نەگاتێ. لە دوو من وەرە ئیمپڵسە شێک لە دوو من وەرە. کاکە من لیم خواتان لەگەڵ. لۆ بە گوی بخۆ پارکۆرە. ئای دەچێ پارکۆرەشکا؟ نا دەچمە ئەوەی ئارچ وەرتە شە ئارچ کەوە دەڵدەنە کووە. والله زۆر زۆر حەزم لێیە بڕۆ بڕۆ. وەرتە شاکە زەما دەستان خۆش بی کاکە. نا بەس لەگەڵ ئێکس بۆکس لەگەڵ ئێکس بۆکس. لەکەمە زۆر داناوە 15 دۆلاریە. آه. چۆن ئاشتی یەکەیتەوە ئەم دڵە بێتاوانە. ها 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 ها. ئارک بە چەند کڕی کورە زۆر گرانم کردیە. پیسی دەکەم بە 100 دلار عەرەبی پیرۆز بی. خوا لەگەڵ. خۆم لێکەتێ ئۆکەی گۆزا ئەوە ئەگە زین دەمش دەنگم نێمە بەستم چاکۆ هەبوو زەنە خۆم لێکەتێ ئەدە بەس غەرە شوێکەن های دیار بژی. مامە شکۆ بنێ شکۆ بزانم دێ ئێستا تەلەفۆن بۆ دەکەم. وەڵا لوسی من درەنگ دێ وەڵا نازانم وەڵا دنیت خۆش بوو کو هۆزە. بزانم شکاکی دێ. من هۆزان شکۆ بەزم وا هۆزانە بەزم هۆزان. من کرم سەیری تۆ دەکەم تایمەوتم بۆ دەکەی خۆ کفرم نەکە. ئێ بە قوربانت بم تایمەوت ناکەی لە خۆڕەتلی من ئاشا شتکاک. ئی بۆ ئارکت نەکڕی؟ لا نا لە جێلان هاي دەزم. بۆ گەمەکە لۆ بۆ ڤیدیۆی چارەکە ڕاکورێ لۆ جێری سوانم وازەوەی بینە کیبۆردی کوردی تێیە ناوەڵە من هەمە ئەمن هەمە لە مۆبایلی لۆ سێی بۆ شکۆ بەلەمی کو دروست کرد؟ دە دەقەی تر دێن بە چاوان زۆر باش. هیچت نەکردی کە برادەری خۆت ئاژەڵ نا ئێستا دەیکەمە ڕاوە باندەک ئەوەی خەکەمەوە. چی دزیمەوە؟ ئەوە بۆ لێم دەدا؟ ئەوە شتم لێ دەدزی. ئەوە چی بوو دەنگی بۆ ئەوەتە ئەها ئێستا دەبێتە ئی من جەماعەت. ئارک بە تەلەفۆن خۆشە وەڵا بڵێم چی ئەستۆ ئیمنە بۆ لێ دەدا باب هەموو قەلبی کردێتە خوێن. آه مردووە وەڵا مشتەنم دۆ قەحبە. کوردە مهم بۆ دەنەچوی دەکوژی شتی عند کەیس پەوەندە کردو ئەرە بە شەڕەف جەماعە دەبێ ئەوم پێ بکوژرێ ها بە تەماش خۆی بۆ دەوشێنی قشبل قشبل كل بيدا قشبل بدي من قشبل بابا الروخ هنا وي برادري هنا تيباك تيباك وشرفنا تسلم بأخوي داكر کاژەڵەکەی خۆم نەڵێ کوشتی. لە کوشتی. زۆر بێ ئیمانە. تۆ چییەوە؟ Давно там известно. شکاکی باشی سپاس دەکەم کاورە سە لایڤ دەنە تەواو ئیشەکەم آه. وەڵا کوشتم. فێربوومە چی؟ ڕەیتەکەت کەمە ڕەیت. ڕەیتی چی؟ ئەکسپی. چی بکەم؟ ئەکسپیش زیاد نەکردووە. نا ئەو ماپەکان داونلۆد کرد؟ بەس ئەوە ڕاگنەرۆک ئەوە چییە ئەو شتە سەیرە؟ فۆڵگێرت داونلۆد کرد بە فۆڵگێرت داونلۆد کرد بە ئەوە هینە پەڕەسۆرە. لێم دەدا؟ ئەو قەڵا ڕەشەی شت شت لێ دەزانم. والله شتێکی لێ دزی تەکەکەی لێ دزی ڕمەکەی لێ دزی نەیتوانی بیبە لەو عەردەی کەت. چیا ئەی تەڕحێو بەخۆت نەکەوتۆ کورە بەخۆت نەکەوتۆ بەجدی؟ ئینڤایتەکمان بکە. ڕا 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 خەوە سۆلۆیە دەی بێمە دەرەوە. وەستە. لأن الصورة نفس هذا run dedicated server یان host non dedicated session. Host non dedicated session بەس حەزەکە بڕۆ ڕاگنەڕۆک. ئۆکەی ئەو غەڵەتم کرد تەواو. ئینڤایتەکەمە بکە. ئەستی سڕا. هۆزەن نییە؟ چی؟ هۆزەن؟ هۆزان؟ نازانم دەنگ بۆ نزمە. ئەو دوورکەوتمەوە بۆیە. وەڵا بزانم لە خەت نیم چونکە زەردە عەلامەتی ئی نەکاتە سەری مانگەکە. بۆ خۆی دایلەوێ یانی مەشغولە. ئەتوو دەنجێکی بۆردەمۆ دە زۆر دێ؟ زۆر خۆشە. تازە تازە چوم لێ بتەوە. نالی ئەو نازانین جونیم بدەی. قوندر چە قوندر؟ تایماوە تیگە لە بۆی نەیزانین جنێ بدەم. قوندر. لێگەرە. ئەز یەک سا بۆ زین بڵێ ئەرە کو ئەوە بکەم لە خەتی دڵ و تەمشاگە نووسیتم لە خەتی دڵ و ئەو چی نووسیە شکۆحیس کەیەوە لە خەتی ئەمنا بە نەرمی نەکردم نا ئێستا وا دروست دەکەم ئەوەی کە ڕاگنەرۆک نەبوو. Fucking hell, dude. Come on. Fucking hell, dude. شکۆ هەموو قەدم بێشی ئەمە نەخۆش. بڕۆ مەساز چی؟ والله بۆ بڕۆ مەساز ئەخە مەساز لێ دەرنایە بەبێ ئەوە. دەزان دەزانم هەپی ئێندینگ. هەپی ئێندینگ دەچی نەکەی مەسازی پێ ناوترێ. An ending with full of pleasure. ساد ئێندینگت بینیوە؟ نا. ئەوە هەیە کارتۆنەکەی لە سەری دروست کراوە هەر بۆ خۆشش دەگا ئەویستا دێن دیکە وا جۆنیم داگرتم ئەچم ئەی کێش و یەمەوە کەرا جوین کزار جوین کە جۆنیم کردووە وا لۆت دەبێتم زۆر چاک جۆین تۆم کردووە ئێستا دێمەوە دوو بۆکس باژم ئەو تلفاز جەمع قدامكم راس او لو والله هاتوا يا ساچم پێویستە چاش کەسپانە نازم جارێ بۆ سێرڤەرێکی بۆ خۆتان دانێن ئاخر خۆش نییە ئەم جارێ ئەمان سێرڤەر بوو تێدەر لا بردووە تێدەر تێدەر لە سێتینگ ئا دەستکاری هیچم نەکرد ڕێک کریەتم کرد وەڵای بە کوردەکە وەکو موگنەتیس بۆ تۆ وە دەنووسم بۆ ناتەم زێر و درکەومەوە وەڵا خۆشە برا خۆشی چی بەدڵی خۆت بڕۆیەوە جا لە هەر شوێنێ سپاون کەی تۆ بە دووەت ئەگەیە بۆ خۆی ئۆتۆماتیکی سەرێک لای تۆ مەبزانم من خەریکم ئەوسەک وا بێ تێم دەکەم جارێ بسم الله جارێ بسم الله خۆ دەبێ کامە فروت بە قۆترە بۆ تەیم زەردەکە یان مۆرەکە یان سوورەکە چی بە قۆتە بۆ تەیم کردن چ بە خۆت ئەخر چی بە گوێرەی ئاژەڵەکەیە ئەمە مۆرەکەی بەرێ مۆر تەمشاکە مۆرەکە بەخۆی هەر خواردن دەخورێت تۆش دەتوانین بیخۆیت ئەمانە بەردی مێتەڵن وەرە باندێک مێتەڵ کۆکەینەوە بە کێشەوەیە تۆ setting ت دیز سکای ئەوانەی دوێنێ کردمان تێگەی ئەو ماوەی من و تۆ هۆزان بە سێ ساعتی کە دەیکەن لێرە ڕا ڕا لی دەکەم دانیش دروست دەکەم پێم بۆ چی بکەم با فێرم بۆ سەد جارێک تر باش نی ئێدە باش با فێری بم با بە یەک جار setting ەکە دروست کەیت دەبێ شاشە بکەیتەوە والله مامە دانوشکە لۆت دانوشکە برام وڕە خۆ خیندەواریمان هەیە ها دەبرێ دەبرێ ئەوی بکە دیفکەت لێڤڵ ئێتا بڕۆ هۆز لۆکڵ لە بەشی جەنرال دیفیکەڵتی لێڤڵەکە یەک فول بێتن یەک پۆینت ئەو نیوەی کوردی بنی ئینگلیزی بوو وەرە خوارێ ئەکسپی مەڵتپلایەر بیکە شەش سێ هەیە ئەکسپی مەڵتپلایەر شەشی نییە ئاخ بە خۆت بنووسە والله بینی شەش پۆینت سفر باشە تێمینگ سپید پێنج پۆینت سفر. هەرکە ژمارەکە بە تەنیا وت point سفڕیش لێ دوادانێ. okay. structure damage repair ەوە با لە 180 بێتن. دەستکاری ئەوە مەکە. dino harvest damage ئەو بێکە 3.2. بەخۆی خۆی. harvest amount 4.0. player character وەرە وەرە خوارە وەرە خوارە و نووساوە non dedicated host tether distance ئەوەی تازە بووی tether ەکەی کە باسم دەکرد بیکە 15.0 باشە ئەگەر حەز دەکەیت وەکو دوێنێکە شت spawn کەیتەوە ئەوە admin login ەکە سەحیە global voice chat ی on کەم چی global voice chat حەزەکەی enable دەکەی بەبی قسە دەکەی okay پرێسەکەی پشت تۆکە وەرە سەر advanced سەرەوە هیچ دەستکاری مەکە چوار دیژیەکەی دەستکاری مەکە وەرە خوارەوە تەمشایی ئین ئین PvP respawn interval چ ئەوەی سێ سەد دەستکاری مەکە هیچەوە PV ئەوە تەمشاکە ئەگەر باڵێن PvP بی با بڵێن لە PvP شەڕ بکەیت بۆی respawn کەیتەوە تقریبا 300 ئەوەندەی دەوێت ئەگەر نەفرێک بوت بژێگە بە خۆت بمری ئاسایی یەک spawn ەکەیتەوە حەق لەوە نەبێت حەق لەوە نەبێت PvP zone structure damage ئەوە 6 point ەوە PvP شتانی نایە هەر خۆمان دەبین 6 point خۆمان دەبین 6.0 okay 6.0 okay poop interval ئەوە 1.0 بێ مابینی هەر گوکردنێک lay egg interval 2.6 ئەو point 26 عفوا mating interval 0.185 egg hatch speed 7.0 baby mature mature speed ئەوە بیکە 4.5 baby food consumption ەوە لێگەڕ با یەک بێ harvest health با یەک بێ resource respawn ەوە لێگەڕێ baby cuddle interval multiplier ەوە 6.0 baby cuddle grace grace period multiplier 2.67. ئەوە بۆ تا تا دەمێنێ ئەو setting ە؟ بۆ تا تا دەمێنێت تا کۆمپیوتەر format دەکەیتەوە. 2.69 baby cuddle loose imprint quality speed multiplier 2.69 باشە. baby imprinting stat scale multiplier سێ دانێ. ئەوە spoiling timing ئەوە بیکە 0.4. crop growth speed ئەوە دەزانێت کشتتوکاڵە بەرهەمیەکان بەرهەم کشتتوکالەکان لەگەڵ چوم کرد خێرا گەورە دەبێتن 6.0. crop decay speed 0.16. ئەوجا tamed dino stats per level بەس health و weight و damage دەستکاری بکە باشە. health ەکە دەکەیتە 0.9. بۆ کەمی دەکەیت؟ یەکە بەخۆی ئێمادەم یەکە لێگەڕێ damage ەکەی بیکە 0.9. ئەو بۆ کەمت کرد ینی سەوت چیەوە؟ تۆ وا بکە و حەق نەبێ. weight ەکە بیکە 1.5 1.7 عفوا weight. ئەو 1.7. health ەکە لە tamed dino add per level health ەکە بیکە 1.2 ئەو balance ی ئەکاتن. تێگەی؟ 1.2 weight ەکەی بیکە 1.1.7. okay damage ەکەشی بکە 0.9. ئەجا وەرە خوارێ ئەوەی tamed dino dino stats affinity ئەوە واز لێ بێنە. وەرە خوارێ player stats per level. tamed dinos add per level ئێوە تازە ئەوە بوو دەستکاری وت نەکرد؟ نا stats ەکەم گۆڕی بە stats. tamed dino stats affinity دەوە دەستکاری کردیا؟ وەرە نا بابە ناگوتم ئەوەی واز لێ بینە. والله دیارە تو پێش و پاشە. دەی مشکلێ نییە مشکلێ نییە هەر کامیان بکەین مشکل. player stats per level با تۆزە خێرا بیکەین. یەک هەی health ەکە 1.8 stamina 1.5 weight ەکە بیکە 1.2 damage 1.2. weight ەکە 1.2 weight ەکە 1.2 damage 1.2 speed ەکە 1.2. speed ەکە 1.2 چیدی؟ temp temp fort ەکە بیکە 2. ئەوەی دوو. بەس یەک دەقە یەک شتی تکا بیرم چوو یەک دەقە توخوا بەس بزانم لێرە نییە وەرە خوار خوارێ هەر ویلەکە بێنە خوار خوارە نووسا increase platform structure limit ئەو بیکە پێنج. Fishing loot quality بیکە پێنج. Supply crate quality بیکە حەوت. ئەوە حەوت. ئەوجا یەک دەقە بۆ بزانم شتێکمان بیرچوو لە جەنڕاڵ. وەرە خوار خوارێ لە جەنڕاڵ لە بەشی سەحەکان. نووساوە use coord locator. on ەوە. ئەمە on ە سەحی لێدراوە؟ ئەوە ئەگەر بمری loot ەکە لە دوورەوە بە دیار دەکەوێت. زۆر چاک. جگە لەوە show map player location ئەوش سەحەکی لێدا. show map player location. Show map player location نییە هاتمە. کورە هەیە ها لە سەرەوەی ئەوە دیتم دیتم. تا بڕۆ تا با بڕۆ. تا هۆز نەندێ دەکەیتت session لە map ی ڕاگنەرۆک. جویتە نوێ؟ نا ئەوە دەچم. ڕۆی. زۆر چاک. وەڵا ددانم شکە گەزەم لە بەڕوویدا حەچ ئینشاڵڵا چا دەبیەوە. جەماعەت ببورن بەس ئەو setting م بۆ چاکرا بۆی هەتا تا بۆ تا تا دڵمان خۆش بوو. کاشکۆ spawner کورە spawner ی چی کاک admin login ی لێ نەدا شتی خۆت spawn دەکرد admin login خۆش بوو خۆش بوو. ڕەهەم بەخێر بێ. ئێستا بە join بکەم ئەوتە join گەیم بۆ enable to query level info for invite بۆ کاکە بۆ join زار والله هەر ناتوانم join بکەم what the fuck. مامۆشکۆ کوپ تایم سرێعکەم مامۆشکۆ کوپ تایم تەیم سرێعکەم. ئەو تازە دەستکاری ماکە taming speed ەکە زیادی دەکەی. ناتوانم join بکەم هەر دەنووسێ enable to query server. هێشتان ئەوەی نەکردووە ها setting شتم گۆڕیوە. نەچوێنێ نەچوێنێ. با دایبنێ. ئەرێ من هات لە ئێمە نا بە قوربان لوت بنێرە نەتا ژنی بینم ئەرێ بەخوا. چوێنێ؟ ئەوە چۆنە گوان دەکە. بەس دوایە دەبی admin login ەکە ئەو بکەین enable بکەین. okay. چونکە هەندێک شت هەیە لە map ەکانی ترە تۆ مادەم map ەکانی تر ناکڕی دەتوانین ئەوە بکەین blueprint ەکانی spawn کەین و بۆی بۆ خۆمان دروستی کەین. و حیوان spawn ناکەینەوە تەنها کورە و زۆر بێکەڵکە وا زۆی بینە. خوا؟ بە قورعان. ئەوەی تێن دەکەم ئەوە گەلە قشتە ئەوە. ئەو بەزە باوەشی دەکەین. زۆر قشتە. ئۆی ئێ وەڵا هەردووکتانم بەرداوە هەردووکتان تێم دەکەم ئێستا. ئەمش تێم دەکەی بێخڵە. بۆ ناوی تۆ خۆیت حەز لە چییە؟ وەڵا باوەشتە. چت پێ نییە بە خۆت. ئەمام دێ ئەمام دێ. بردی بردی جەماعەت. جەماعەت هەموو جەماعەت what the fuck. بەس باقی دمەوە لێ دراوە. قیل دەبیەوە؟ نا نا وەڵا توش تێم بوو. ڕا ڕا تێم کرد تێم کرد. برو لێم دەدا تێمی چی داکۆ؟ فۆڵۆت بە فۆڵۆ فۆڵۆت دەکا. والله کاراوە کاراوە ڕا. وکرە ئەڵڵا هێشتا بچووکە ڕاوی نای. بڕۆ لێدە بڕۆ لێدە نێرە کەرەکەم بڕۆ لێدە. ئیتۆ ئێستا تێم بۆ لای تۆ؟ کات خوا ڕاستە بزانم دەتکوژیتن. وەرە شتە گچکە بتکوژی. ڕاست یەک دەقە. دەڵم تۆ ئەتاکاتن. کە دەڕاوە ڕاوە. دەڕاوە سەکاک. یەک دەقە بە بۆکسە کرێدەم. عەفوەن. نا نا ئەم لە دەدەم. لێدا! الله تێداتێ بەردە نوکیان. بەخۆی قەت شەڕی ناگەزانی. ئای وەڵا کەت کوشتی. یاخم وەرە وەڵا وەڵڵاهی ئەو دۆدۆیە تو کوشت حەیە بردی سوچ کردی بە دەروک وەرە وەرە ئەوە لۆ respawn ئەوەندە تاخیر دێ ئاخ چکە ئەوە نەفەرە تو کوشتیان حیوانی نەفەرەکە تو کوشتیە بە برسێتی نەمردیمە یەک دەقا من هەموو هینەکانم هەیە skin ەکانم هەیە چکە boss fight ەکان هەموو تەواو کردە لە هەموو map ەکان ئەوجا هەموو skin ەکانم هەیە دەمێ skin ەکان پێشاندەم skin skin ی زۆر جوانی تایە. مستەر میر دیار نییە live ی ناکاتەوە. وەڵڵاهی مستەر میر بزرە. لەمێژە live ی نەکردەوە ئاسمە. ئەرێ وەڵڵا. خۆش بوو کاتی خۆی دەچمەوە custom server انەی نەفەرم حەشر دەکرد. ئاخر ئێستا هەموو هەڵیان گرتەوە custom server بە کەڵک نایە ڕاستیت بێ. نا قەزم هەر live ەش ناکاتەوە. وەڵای بڵێم لێش. وەڵا جاری هەبوو live دەکرد و ناو live بم بۆ خۆم ڕێک بە live وەرە چوومە سەری سەیرم دەکرد. من پێشتر لە ARK وام دەکرد لەسەر PlayStation وەرە ئەو بۆ 500 مەتر دووری قوڕ بەو سەرم لە کوێ spawn ت کردوێتەوە والله respawn ئەوە بوو random location واللهی کاکە هەیە بە کیلۆمەتر لە من دووری بە کیلۆمەتر خۆ کوژە خۆ کوژە ورە خۆ بکوژەی چیە و دۆ دۆیان تێم کردیە. ورە بەخۆ ئەو گەورەترین داینەسور ها ئەو ڕۆژە ورت دوێنێ وتت ئەوەتە لامە. گەورەترین دایناسور گێگا؟ نازم یەکە بەس چەند برا ڕۆ گۆپەی زۆر گەورەیە. تایتانۆسۆرس؟ دەقەیەک برۆنتاسۆرۆس. نا بابە نا کاکە گەورە نییە. ئەوە گەورە نییە؟ ئەوە مشکە. مشکی چ برا ڕۆ. مشکە لە چاو ئەو شتەی دوێنێ spawn م کردبوو. هیچ بابە تۆ بەکەی خۆ spawn دەکەی. کورە خۆ حەزبەکانیان دیاری ناکەم کاکە. ئەجا ئەوەی هیچ نا ها ئەوەکەت بینی ئەوەی بەفرەکە خۆ بەفرەکە لەمووی گەورەتر بوو عەلە ئەساس. بینیمەوە. دانەیەک تیایە شەش بەقەدەر بەفرەکەیە. ئەی ئەوە. ئەرێ واللە بەس ئەوە tame ناکرێ ئەوە دەبی ئەو titan انە های بەفرەکە و ئەوی لە عاسمان دەفڕی گەورە گەورەکە دەبی وانە بەکاربینی لە بۆ ئەو king ەی بکوژیەوە king titan ە بەس تو لە چێن دەری کاکە وتێ لێ مەزارە لە جێکی ئەخر چییە؟ ئەخر نانە با لێک نزیک کاکە زۆ زۆ تداخلیش زەلامە مەکە ڕا ڕا یەک دەخۆ خۆم بکوژم ئەی وەڵا admin command م نەکرد نییە ناتەم خۆم بکوژم ئەتۆندە دوور مەکۆ نا با پێکەوە بین لۆ ناخرشێ کەسا درەم نایە دۆستم لێ جارێ نامری ئەتۆندە دوور مەگۆ نا کاکە لە جێکی spawn کەوە با ئەوە بین لە کنێکتر بین ئێستا و شوێنی ئەوتوی لێی لە کام شوێن spawn کردۆتە ئێستا؟ وەڵا نازانم نا شتێکی مۆرم. ناوی شوێنەکە چییە؟ چۆن بزانم؟ inventory داگرە؟ ئەو inventory؟ ئەگرا کۆمپیوتەر ئەوەندەی ناوێتم دەچمە سەیری live ەکە دەکەم بزانم چێ spawn کردەوە ماپەکەی ئەمە شارەزای؟ هەرە بەخۆی وەڵا برا مافیە. یەکدا. live ەکە تۆزێ lag ەکە. lag دەکا؟ bitrate م 4000ە. کوردۆ چی ئەڵێی بچینە سێرڤەری خۆم و و بکەینە شەڕی نێوان بەقوەترین ئاژەڵەکان. زەما دەرێن چێ ئەسلان لێ ببینێ. شت spawn دەکەمەوە باوڵێن spawn دەکەمەوە بۆ تۆ unclaim ی دەکەم و تۆ claim ی دەکەی دەبێتە ئی تۆ. ئەجە من و تۆ شەڕ دەکەین؟ ئەجە من و تۆ شەڕەکەین شەڕی titan شتە گەورە گەورەکان دێنم چی ئەڵێی؟ دەرێ ئا ئا بڕۆ ئا تخوا دە یاڵڵا. چەند کەس حەزی لێیە؟ لێ بکەین یاڵا با بڕۆین ئەجا دەوی بچمە host ی خۆم بڕا بە admin login ەکە سەحچی گەورەی لێدەم ئێستا چی بکەم لێرە بچی والله وەزام چووە ڤەڵگەر و بە غەڵەت یەک دەقە دەبی بێ ناوڵ island ە یاڵا island خۆشە ناوەڵ ناوەڵ ئالێن نا دێمە دەرێک دەقە دەسمان ڕاگنەڕۆک ڕاگنەڕۆک ساحەکی فراوانی لێ لە بۆ شەڕی یاڵا باشە ئەوجا دەچینە ئەو ساحەی سەحرایە وەزەمە تێستا سەحرا نەدیتێ تو لە ناو دەچینە سەحرایەکەی دەچینە سەحراکەی کاکە جان دەیەکەرێ یەک شەڕ یەک شەڕ ئاژ و ئاسمانی نەبێ تۆ حەزل لە چییە ئەو شتانی کە دوێنێ spawn م کردەوە شتە گەورە گەورەکە گەورە بوو ئەخر کام گەورە dragon لە سەرەتا لە شتە بچووکەکانەوە دەست پێ ئەکەین سەب سەبر گەورەیە. یەڵا دانێ بۆ خۆ دانێ بۆ من حەقم نەبێ ئا مەحمود خەم نەبی GG. کوا دادنا؟ وەڵای یەک دەقە دەچێتە ناو island دەی بێمە دەرێ لە ناو island بچمەوە سەری باکەڕۆ باوکەڕۆ دەبێ island ە ڕەشکەمەوە بە قورئان FPS drop ێکی زۆر پیسیەوە دەشتم spawn کردوێتەوە ئەوەی دوێنێ ئەرێ با قورئانەوە دەشتم spawn کرد بۆ بیر نە بابا بچینە host لەندە دەکەی دەست server ڕاگناڕۆکە تێوە نیە تاو accept ئۆ خۆزگە tether م سفر کردباوە وڵی بیرم چوو بۆ زۆر دوور نەکەویتەوە تێگەی دەقەی ناکە حیوانێک دێنم دوای خۆم دەخەم تا ئەم بە dragon ەکە بەسە پشتی dragon ەکە هەموو map ەکەت پێ دەکەم یان بەسە پشتی ئەو شتی دوێنێ ها پێشان دەگوت هەموو map ەکە دەکەی بە دوو سرگە خامە نەبێ admin م admin command م لایە ئەزما گوگڵیش کەنیۆ لە لای ڕاستە بۆ spawn کردم بە قوربان All Ark creatures spawn ID خۆ بگرە وەستا خۆی ناتوانم ناتوانم join بکەم ئەخی یەک دەقە نەچوومەتە نەی ئێستا join م بکە ئار کۆمان دەکاتەوە یەکسەر لە jungle ی یەک spawn کە باشە god mode بەکار ناێنم باشە بۆی شتەکە بێتان نەبێ بەس infinite stat لەسەر حیوانەکەت بەکار دێنم و بەجێ دێڵم یعنی ڕێک unclaim ی دەکەم بێ خاوەنی یەکەم خاوەنەکە تۆ وەری دەگری زیزۆ کەمچ کە دەیکەنە شەوێ سنە جارێ شەڕەکە ئێستا دەست پێگە شەوی تیکەگە با god mode دەگرێدەم چکە شت spawn کەم و سوارمە بن ئەجا بە مانە گارمار بێنین بۆی حازر بێتن مانە گارمار بەس زۆر ئیزعاجە ئەوەندە دەفڕێ ئەوەندە دەفڕێ بیگفوت چی تیایە؟ ئەمن شتەکەم پێ بەخۆ بە حیوانم لێ دەترسن لۆ وا بابێم ڕۆڕاتیش خۆش بوو ئای پێشاندای دوێنەکە ڕاتەکە حەز لێ شەری ترانسفۆرمەرس بکەین حەز لێ یان نا ئەوەندە پێ بڵێ بۆ نا okay دەوەرە. ڕۆبۆتی نایە کاکم. کوای کوای ئەوەتا مامە. حەزرێ شەری ترانسفۆرمەرس. یاڵڵا وەرە. ئەی بۆ من دانەیەک. ناتبینم کوای. ئێستا لێت دەدەم ڕاوە ئێستا لێت Fuck دەدەم. outta here piece of shit. وە لە بەرامبەرتم. کوای بە قورعان ناتبینم. زۆ ئای ئەوە چیەوە؟ بادانێک بۆ تۆ سپۆن کەم و ئەتی ئەوەی تۆ ڕەنگی جوانترە. First team. ئەجە با بچمە ناوی ئینفینیت ستاتی بدەمە. وەرە ئەنکڵەیمیشی یەکەم. قاوە یەکەی تۆیە باشە؟ بەجا ڕسپان بووم. ئەو سۆری بیرم نەبوو. زۆر جارێ بە خۆشت خۆ هەتا سپانە بێدا ئێ ئەزارم مێکە بە قوربان. نا لەگەڵ منتی. تەمشاکە ماپەکە هەر کامیان بێتن ئەتوانی سپاون کەیتەوە مادەم ئەدمی کۆماند لابوو بە زمانێ بچینە شوێنێکی چۆڵ چکە ئەیرکانە تۆزێ وێرانە بەس تۆسە شەڕشکێن لێ بکەنە لەو تازەیە تۆ وەرە سپاون کۆ لە کوێی ناتبینم وەرە وازە خواردن بێنە ماڵتەوە وێڵە یەوە زانی وەرە جوانترین حەیوان گریڤن. گریفن خێراترین حەیوان؟ نا جوانترین. ئا جوانترین ناڵە جوانترین حەیوان پێشاندم چییە؟ دەی جەما جوانترین حەیوان ئەمەیە یەک دەقە سەبەتان دێنم. بەس بیدۆزمەوە. ئەوەتە وەرە بە قوربان وەرە. ڕا ڕا نەیکوژی نەیکوژی بۆ سەیز نەکەی بۆ سەیز کورە دەڕاوەستە کاکە کوشتت کوشتت دەڕاوە یەک دەقە ئەی هەوار تخوا کورە کوردە بۆ وات کرد جوانترین حەیوانت کوشت. بەجدی؟ ئەرێ بە قورئان هەژدا و سووتان. سپاونیش ببوو؟ ڕاوەستە سپاونیش ببوو نەتێشت. وەڵا من نەمزانی. کورە دەگوتم بۆستە کاکە شەڕەکە دەستی پێ نەکردووە. ڕاوەستە ڕاو بەس بۆستە بەس کاتی شەڕەکە دەکەین کورە دوا فلیمت دەستێمە تۆ ڕاوەستە ئێستا بەس ڕاوەستە. جارێ یەکیچ خۆت بگرە جارێ شەڕی ناکەیت دەچینە جێژی ئەوەی چۆڵ بیتن و جەرێ دەشڕی دەکەین جێگا خۆش نییە جارێ بەس باو حیوانی سپان سپانی کەمەوە بەس یەکە خۆم خۆش یەکە ئۆلو ئێمە فول نابێتەوە بۆ خۆی What the fuck بەنزینی دەوێت. دەزانم ئەخر ما نەتێشت ما نەتێشت. زۆر عەیبە براکەم. زۆر براکەمی چی ما هێشت ئەو باڵندەیە حیوانە جوانەکە بوو؟ کوای تۆ کۆی مامە کوای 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 لە کوێی؟ ئەوتام وەرە باڵندە ڕەنگە ڕەنگەکەی نەڵێی با ئەو بۆ بچووکی چی ئەتۆ. سەیرکە ئێستا هەنێکی تر spawn ەکەمەوە بۆی ڕەنگەکانیان بینی. mate یان کە mate بە بێ کۆمیکم بزانم خۆش گانەکە. دەبینەوە ڕەنگە جوانانە؟ وەڵی جوانن. گیان. ئەو جواناتی ئەو زۆ مۆرە زۆ زۆ جوانە. زۆر فاک. ڕاحەتەوە. دەبینن جەماعەتەوە جوانترین ئاژەڵە. وەڵا دانێ تێمەکەم یەک دەقە. وەکە گانی کەم خاری گان. دا. ئەم دانەیە تێمەکەم بۆی پیشانی ئەو جەماعەتەی بێ. کورە دەوەرە ڕاوەستە. کورە دەڕاوەستە کوڕی. وەمەکە وەمەکە بۆستە بۆستە. ئێ. زۆ زۆ جوانە ئەو ڕەنگە. ڕاون کڵێمی دەکەم بۆی ببینی. ئیداگرە لەسەری یەکجار ئیداگرە دەی یەکجار ئیداگرە یەکجار ئەوە لایتیشە وەرم بەرن دەکەم وەرم زۆر زۆر جوانن جوانترین ئاژەڵی ناو ئارکن ئێوە نەتان بینەوە بۆ نەحەقتان ناگرن وەزا بەس گریفنی لێیە گریفن کەی جوانە ڕا ڕا دانێکی تریشی لێ تخوا فشەک ماوێژە یەک دەقە دانێکی تری لێ زۆ زۆ جوانە فۆتەکەی چیە ئەو باڵندە یەک دەقە سەر دەڵێ بڵێ شکۆ فۆنێکس تاقیکەوە کا گری فۆنێکس نا فیۆنێکس دەڵێ فیۆنێکسە کا فیۆنێکس گریڤ respawn بکە گریفن کوا ئاخر هیچ نییە گریفن یەک دەقە ئێستا فینکسش جوان ئا لەگەڵیان یەک دەقە فیۆنێکس spawn ID ئارک. لەمە live کۆلێج نییە. ئێوە جا بەجا تەکان داوێژێ. وەڵا. لاچۆ تۆزێ. داقا. ناتوانم spawn ی کەم fuck. ئەو باڵندەی هاتە دەنووش بە قوونم ونەیە. ئەو ناتوانم spawn ی کەمەوە. ئەبێ ئین بێتن super heat بێتن super heat یش ناکە. براڤۆ. ئەڵێ نایەدەی spawn ی کەمەوە. ئەوە چی ئەوەی من چاوێکی سووری لەسەر ئەوە تۆ بۆ ناوەستی کورە، کاکە بەس شەق ئەوە ماوێژە. یەک شەقم لێ ئەو باڵندانە لێم دەدەن کورە شکاکی شکاکی دەم خۆ دەی دەم خۆ دەی ئەو تێ باڵ- وەربن ئەو باڵندەیە چۆن فرەدەم double F داگرە double F دە بڕ لێیان دەدەی دەم خۆ بڕ لێیان دەدەی بڕ لێیان دە مەکە شەڕی مەکە شەڕ. وەڵا بالێیان دا ئەی بژین. ها وەڵا وەڵی لەوی دا ئای بە قورعان بۆ شەڕ. ئەی بژین ئەی بژین لێی دە لێی دە لێی دە کاوەرە کاوەرە ئەوەی تو بوو کاوەرە. ڕا با بە یەکات می کۆماندی نەتفڕێن نا نا ماسمانێ نا ناچوە. تاو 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 لێی دە لێی دە لێی دە قەحبە با لێی دە. یەک دەقە با حیوانێکی تر بێنم یەک دەقە ئەو زۆ زۆ جوانە بی جوانە کاریلێ کاریلە زان کاریلە چییە؟ ئا. یەک مێ دەقە یەک دەقە بەس ناوەکەی بدۆزمێ سەر ڕێک بۆ دێنم. Fucker right in the poo. ناوی کارکتەرەکەم ناوی کارکتەرەکەی من چیە تۆم زانم. Fucker right in the pussy. گوێ لێ نەبووە؟ بەوە ئەوە ئی من گوی کرد وەڵا دەبێ گۆکەی چەند بەقەت حەز بخۆیتی. Stegosaurus ئەوە هیچ جەماعەت تۆ چەند گچکەیە درێت تانۆسە. Gluteo. وەڵا قۆپاوە سەگ جەماعەت. ناوەکەم بیر نەما. ئەوەتە شاین هۆرن. ئێ عەفوەن. لۆ بخەوی هۆزان وەرە ناوی ئەوەتە ها هۆزان هۆزان مێ. ئەوە جوانە سەری قۆچێ و دانەیەکە قۆچەکەی ئەوەیە. کەستا دانێکی تریشی تیا جوانە ناوی گڵۆ تێڵە گڵۆ تێڵ بە کوردەکەی مارمیلکەیە. Holy shit. سەلەمەندەر سەلەمەندەر مارمیلکەیە نازانم چیە. سەلەمەندەر. ئەو لۆ هەردووکیان هەمان ڕەنگن یەک دەقە what the fuck. ئەو پفۆ چ چۆ بنعردی عەفوەن. ئەوە ئەوە شکۆ دەمێتی جۆم لێ ئەوە ئەوە جوان ئەوە جوان ئەوە جوان ئەوە جوان وەرە وەرە دەمێتی جۆم لێ بوو لەگەڵ هۆزانی سپێنێ وەتەمای چنە جوان وەڵا وەرە حەزەکەی تۆش لە شانە دەردەکەین پێی وتی سبەینێ ئاخر جمعەی لەو جمعەی جمعە عەفوەن دەڵێ پۆنزەی سبەینێ ئاسمە ئەی سبەینێ هیچ جوانە، دەگۆڕێ ها؟ نییە ئا. ناوەڵە سپێنەوە بزانام هیچ دەگۆڕێن سپێن لەوانەیە بچمە گۆڵدنی دیار نییە چیم دەوت های کوردۆ های پرنسس لینا یەک دەقە بسم الله الرحمن الرحیم تۆزە لاچۆ تۆزە خۆ لادا شتێکی گەورە سپان دەکەی نا والله یەک دەقە Fuck right in the poop. والله ئای فرستان فیک فوت کورات کورات بە قورعانات کورات وحشەکە هەریرێت کورە ناتوانم کورە ڕاکەم نۆتات باوکەڕە چی سپان والله کردی پلیمی سووتاندی بە قورعان چی سپان کردیە وحشەکە هەریرێ ئەوە تەیمم کرد تەیمیشی کرد لۆ خۆی دەفەرموو چێ منی کوشت کە لە چێ سپاون کو لەمان شوێن باشە لە کوێ لە کوێ وحشەکەی هەریرێ بووە وحشە هەریرێ دە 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 جان ڕا با پێم لوت وحشە هەریرێ بیلدۆگ سپاوی وەڵای بیلدۆگ زۆر ناشرینە هۆزا بەخێر بێی دە لە جان شکۆ وەتەم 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 تەمشای تەمشای تەمشاکە چوومە سەر ملی وەرە قڕم بەسەر کرولۆ دەکەی چوومە سەر ملی کابرای دەم خۆدەی هۆزان لۆ نایەی هۆزان دەخەی عادەت لە جام شکاکی ئەوە دەڵێ فافۆنە سەری کورە فافۆنی چی چەند دەقەت ماوە ڕیسپاوەکەی ئەو جارە ناتکوژم ئەی باش دەقەکەی زیاتر دەبێ هەر جارێک بتکوژم تەقی زیاتر دەبێ ئێگەم بتکوژمەوە یەکسەر سپانەکەم ئادمیرم پێم دەکرێ وحشەکەی هەرێرێ ماکەتیا تاقیت کردەوە وحشەکەی هەریرێ نا کا ناتبینم کوردۆ لە کوێ تازە سپانم کرد کای کوردۆ کوردۆ بڕۆ کوڕ ڕۆبۆتەکەم با بتبینم ناتبینم بەخۆی تەمشای کوردۆ دە لە جێ خۆ بە لە جێ خۆ بە ڕێ جێ خۆ بە هیچ مەجوڵ هیچ مەجوڵ بینی کۆمنی فڕێدا وناش مری ئای بابە ڕۆ مردی کورە تۆپی ئەرێ واللە تۆپی ڕا ئێستا ئیلاهی دەکەم قەحپە یەک دقە ڕا ڕا کورە شەقی لێ نەدەی ها فری بتەستێنی والله زۆر بەقوەتە دەیکوژم والله دەیکوژم نەکەی نەکەی بە قورعان زۆر بەقوەتە ها کورە سپاو ناکەی وا زووە تا پێنج دەقیقە سپاو ناکەی بە لێ نەدەی کورە قورعان دەیکوژم ڕاو ڕا ئێدە ڕاو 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 ڕا دە دەبێت تاقیکەوە لۆ خۆت سوند خواردە نان نامەوێ دەیکوژم ڕا با بچم هەڵیگرمەوە بە بە قورعان قورعان تۆ ئەتوش وازی لێ دەکوژم نەی ئەتوش کای لە دەکوژم چێن دەرێت ڕا ڕا تەرحیا بە ڕۆبۆتی بێگەت من کۆمادی سەقەتم کردی باشە کاکە وەرە نەوێری هیچ بکەین چ شکۆی ناخەمە نەبی لە کاتی شەڕ بەکار ناینم ئەو شتانە باشە کاکە کای لە چێ دەری مردی آه. لە کورە بات بایتە دەری ئیجێکتت کرد بەیان ئێ هەدە مردم ئەم تزام نانا ئیجێکت کەی نامری لەم توزام و فعلی دەکەی ها ناوێ بە قورعان مەخلوقی زۆر زۆر زۆری تێدا ماپی ئەبڕیشن دەرێ بولدۆگ بێنە بولدۆگ بیلدۆگەکە زۆر ناشینە بە قورعان دە باشە دێقەینا بیلدۆگ بێنی زۆر ناشین یانی شتە چۆن دە جوانیە تە بیێرم شکۆ 5000 متر دووری لێم نەبەوە ناغەڵەتی. ئەوەتای کابم دێ ئەوە وەحشەم دێ بیڵدۆگە ئەو بیڵدۆگە تۆم شتێ دێ ناشینە ئەو حیوانم دێ حیوانم یەک دقە وەڵا یەک دقە بەس کورە زۆر زۆر دوور خۆت فڕێنە دێ کڵێمت شکۆ فەرقتان نییە لەگەیەک ئەم غاردە نزامە فعلی قۆر دەکەی پەنجەم لەسەرێتی ها کورە کورە بەس ئەوها ئەی، باش باش ئێستا بزان چ تاقەت و قوتەکی لۆ دەیرم بەس راورۆ و شەڕی کرد شتاک لۆ بینم فلی بوت بستێرم شتەک لۆ بین هەر ڕێک زراوت دەچیە لۆ بینم یان نا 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 دەوا بینم نا نا ڕا ڕا ڕێسە لۆ دەی دەزام حەز لێ دەزام حەز لێ شکۆ عقل دانیشە ئێستا عەقڵ دادەنیشم ئەتوو کا ئەتوی لە دەستەشی دەگرم کابراش لە دەستەشی دەگرم What the fuck تێدەگەی بەس لەو ڕاستە جەماعەت بەس ڕاستە بەمزانە چی لێ دەکەم وەڵام لە خۆم هەر عەلەیکە دێم سەلام حەمە بیتوا بەخێراتی حەمە بی توازدا لێشم تێچوو وەڵام هەراتم با جەماعەت بۆ کورە هەرات و مەراتن ناخوا ئێستا هەر ڕەک فکر دەستێن ئەوە قورس بوو فاک نەمتوانی نەمتوانی تێبیکەم دەبڕۆ دەی بەڕەڵا بوو فاک یەک دەقە گۆت مۆت داگرم گۆت دەرنایتن ئەوە چی بوو هەموو شتم کۆ کردەوە ئێ ئەوە تێمم کرد وەڵا کوای کوردۆ گیان بای بای کوای بەس کوای بەس پێ بەخوای ناتکوژم وەڵڵا وا سوند خوارد بەخوای ناتکوژم بەس کوای هات کای هاتم ها وەڵی ناتبینم تخوا لە چێ دەرێت و ئەو گۆشتێ بخۆم ئۆ کا کوردۆ کوردۆ لە کوێ دەری خۆ داشکاکە لا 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 ئاگەنە کێڵ ئۆڵی دادەگرم وا هەرچی گوی کرد لە چێ دەری لە چێ دەری بە جدی مە یەک دەقە بەس پێشان دەمە بزان قوتەکەی چییە وەڵا بە جدی مە. دیارە دێ ئەرێ بەخوای ناتکوژم وەڵا بەس لە چێ دەری کاکە ئۆ چاتە خۆت هاڵدا برا مەکە کایەوە وەرە غار نەدەی وەرە Where are you? تاقەت نامنێ ها لا بۆ ناتەوە گرێ What the fuck glitch کردووە وەرە وەرە وەی یەک دەقە بەزە بە شتێک پێشاندم ناتکوژم کوای کوای یەک دەقە بە شتێکت پێشاندم بۆ دە ترسنۆکی ماڵ تا بێ گۆرە کاکە یەک دەقە بە شتێک پێشاندم بە تو لۆ دە ترسنۆکی دەوەرە کاوەرە دەری کوێ ناتەوەڵگرم دەمبینی گۆرە داد بیرم داد بیرم بەس وەرە دەرێ عەف گۆرە دە ماڵە تاوە بێ زۆر عیبە شکۆ سوێندە خوا وتن ناتکوژم بە قورعان نام دەکوشتی بەس غۆرێ لاکە لەم لیدا ئەژداوی غۆرە لاکە بکە کای دەمی شتەکەت پێشان بە توای خارە دەدا ماڵت خەرانە وەڵا ناوێرم. یەک دەقە کاکە بە شتەکە پێشاندم شتەک زۆ زۆ خۆشە بە جدیمە. ئەشتانە دەبیم لە جێوم دەترسم ترسێ. ئەتلۆن دەترسنۆ چی کاکە کو دەبیوە؟ مافیا والله. نانا بە جدیمە یەک دەقە بە شتەک پێشاندم قوتێکی زۆ زۆ تایبەتیەوە. ئۆکەی. بەزاتی ئەش داوی گا غۆرە لا زۆ زۆ بەخۆتە بە قورعان خێ تەم شاکەم قال بخینە. سپاوند کردەوە؟ نا 15 چرکە خۆزگەم کوشت بای. ڕیپەر کینگ بینە پلیز. یونیکۆرن جوانە. یونیکۆرن جوانە بەس لەو جوانتریشیە. بەس تخوا وەرە یەک دەقە هیچ فعل مەکە بەس بەوە پێشان. سیقەی لەسەر بای. نییە. کۆی ناتبینم. تمام. ئەوەتە. یەک دەق کورە مەکە نا مەکە. ئێ. شکاکی زۆر ئەو تۆ عەیبە. فڕێدا. ئێوە گۆتم ناتکوژم نامری خەم نەبی. وەڵا بینیت نەمردم. چەند تۆم فڕێدا؟ ئەرە وەڵا. زۆ زۆر قایم فڕێتەدا. قوتێکی زۆر عیتکەیە. کوای ناتبینی بە قورئان. ئەوە تا لە دوورە شتێک دیارە. دۆن سینا شڵپ ڕێک بە نامرێ؟ تەپڵی سەرکەوە زانی ناوەڵا جە لەناو ئاوێ زۆر خێراترە با پێ بڵێم. وەرە بمگرە بمگە وەرە. یەک دەقە. لە بڕۆ دەی. یەک دەقە. زۆر ناوێ ناتوان فڕێتەم ناوەڵا. یەک دەقە. بە شەقی ماوێژە بەخۆی لەسەر ڕەشی باە. جێک دەقە بە حیوانش کرد. وەرە حەزەکرد بخۆ لە خوڕان دەچی. وەرە بە بمگرێ. جەماعەتی بینن. وەڵا ئێستا سوار دەبم ڕا بەس ڕا. وەڵی نادەبێ. وەڵی نادەبێ مادەم. وەرە گیر بووم وەرە. ئەوهات. بەخوای نادەبێت تازە نادەبێت. شکەونەتە برا بوو. وەڵا برا بووین بووین. بووین. یەک دەقە دەمەوێت شتێکی تر سپاون کەم. ئەم حیوانە ڕسپاون کەوە وەکو ئا وەرە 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 با سیتانە. بچین شەڕ بکەین وەرە بچین شەڕەکە بکەین شەڕەکە شەڕی خۆمان یاڵە بکەین. دەی. بەس دەمێ شەڕ بکەین لەسەر شتێکی خۆش ڕا ڕا یەک دەقە بە شتێکی خۆش بچینەوە دەر گاما با بکەمە سێ گاما بکە سێ بە تخوا جاری هیچ مەکوژە باشە گامان بکەمە سێ. گامان بکە سێ بە جاری هیچ مەکە باشە ئۆکەی. یەک دەقە چکە شتە سپاون دەکەمەوە بۆ خۆمان دەچینە دەر و لێن دەرەوە خۆمان تێ شەڕ دەکەم باشە بە جاری پۆستە ئۆکەی. ناوی چی ئەوەتە فۆرست وایبرد بۆ ناتوانم سپاون گامە سێ زۆر ئۆی با بڕۆ هەرما ماتە خوارێ با قورعان لە جێوە تۆقیم. Fuck man! فڕیەوە Come فڕی. on! والله غالي ده والله وەرە جقنی مریشکم لەوێ ڕا بدەمێ وەرە شکۆ. ورا دورة كاكا دورة كرة ورا مرة فاك ئەوە شت چوو؟ یەک دقە یەک دقە دەزانین چی دەبی لە شوێنێکی داخراوە شوێنی داخراوی لێ نییە ئەی دەمەڕۆ مەڕۆ تخوات دەمەڕۆ دەمەڕۆ ئەوە چی لێ دەدا هاتووی ئێ ئەوە قڵەکم گرت Holy shit, that's beautiful. زوو یەکسەر ئی لێسە داگرە سێ دوو یەک ئی یەک جار یەک کورە سەد جار لەسە داگر وەرە وەرە زوو زوو لە پێشم سپات دەکەمەوە سێ دوو یەک کورە کورە منی برد. کە ئێستا کامتا سواری کامتا بوونە کورە ئێسکو ئەوە دابەزی ئێسکو بریشکی هەموو بردم. کورە دە ڕاو ڕا ڕا دانەیەکی تر سپا نەکەمەوە ڕا شتێکی تر سپا نەکەمەوە بەخۆی هەستکم ئێسکم هەموو شکا. مادەری ئەزانم. بەس شتێک دەمێ ئۆهۆ ئۆها ئەمە spawn دەکەم ئەمە بەوە مەکە بۆ مەکە تخوا یەک دەقە بۆستە بۆستە ئەمە تۆزەی زازە spawn کردنەوەگەی ماڵ داوە بێ ئەنیە دەبی گۆل لێدەم بۆ ناتوانم ئۆ وەڵی ناتوان spawn کەمەوە fuck. برام نایەشی لێ مشکلەوە spawn دەکەمەوە. برام نایەشی. گوتەوە نوێترین دابا ڕێک سوارت بوو. What the fuck? نێش قسەکە What the fuck? وتم ئەو نوێترین دابا ڕێک والله بابا خۆی دعبە لۆ سوارم تێڵدای. بوو کە خۆنی دعباشت بەم باشە شکۆ خۆی زندان گوتم ئەو نوێترین دابا ڕێک وجومی کردە سەری بە قورعان. ئەم لە خۆم گەمەم بەشتە عەنتکەکەت دەکرد ئا یقیت بیتەوە ئەیوان وەرە کاکە وەرە وەڵی نەمزانین بە قورعان نەمزانەوە یەکسەر وجومت دەکاتە سەری. ئەو نوێترین دابایە What the fuck? ڕێک لەونە گوێی دڕا ڕا دڕا وەرە من کڵێمی دەکەم بۆت بەس تخوا فعل قۆر مەگە باشە نا هیچ خەمم نەبی بادانێکی بە خۆشم spawn کەم تۆزێ لێم دوورکەوە باشە ئەو تێم کرد باکوڕ 1500 قەپاری لێداوم ئێ کوای هینە شەڕکەین بەوە شەڕکەین کوای ئەوەی تۆ تۆزێ لێ بچووکە ئەوە خۆی تۆ نییە کوای تۆ تۆ کوای تۆ کوای ئەوە هاتم هاتم کورە تۆ من لە دوورە دەبم بەس من تۆ نابینم ئەوەتای وەرە هەڵمێ وەرە وەرە هەڵمێ ئەو تۆ لەبری بەرزتر شار بۆ زانیاری ئەم pro player م کاکە هەلو بێخلاقیەی نامری کورە یەک دەقە کورە ستاوی لای نەبێ باگاتم ئای مردی کلیکی دادەگرن نازانم چی دەگوتی نەفەرەکانی یەکەم جار تێکنی دەگرن قڕ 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 لە سێک دادەگرن ڕاستە ڕا ڕا وەکو سیتانە وەکو شەیتانە ئەمە سی چیەوە من نازانم تاگەکە هەزار پێ دیتیە هەزار پێ لا یاری لا دقیق دقیق دەمێ بە شتێکی خۆش شەڕکەینەوە زۆر خۆش نییە ئەوە زۆر خێرایە مەجال نییە نا مەجال نییە بەخوا هەر بەجدی نەمتوانی کو شەق لێدەم ئەوە ئەها ڕێک بەدەم و بەقن یەک دقە شتێک بێتن خۆش بێتن بیکەنە شەڕی چی ئاه وەڵای نا ئەمە شەڕی پێ ناکرێت. چی بوو چی بوو Why would you moan man What did you say آه ئەمە moan نەبوو ئەمە این بوو ئا cute ئەنێوە ڕا ڕا شتێک بێتم بەقوەت بێتن ankylosaurus زۆر بەقوەتە بەس ئەوە چی لێسە بووی دانیشتیە ئۆه ئەوەم پێی ئەوم حەزێ وەرە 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 خۆی وەرە لەسە حیوانەکەی خۆت وەرە خوارێ لەسە حیوانەکەی خۆت وەرە خوارێ جارە بە بتبینم ناتبینم ئەمە خۆشە ئەمە خۆشە بۆ دووڵی دووڵی مەبەستم هینە دە نازانم لە شوێ خۆم دەمەنە ئەوە چی و 5000 مترە ئەتۆی یەس بۆ خێرا دڵێ کوای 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 مۆتۆر لەسەر هینێکم چیۆ شکاکی کوای بەجێمەکەی لاچی بەجێمەکەی لاچی یەک کەلەت پێکە ڕەک فری بسووتاوە بەجێ والله. وەرە با قورعان بە جدی با ئەجە وەرە دەکەینە دووەڵی ئەوە باشە ڕا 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 وەرە دەکەینە دووەڵی ئەوە پێم وتی ها بزانە چ لە حەیوانەکەت کرد والله داشی گە والله بزانە داشی چ گە دەچێ بزانە چ دەچێ اها والله داشی گە ئەجە ڕا ڕا یەک دەخە بە ئیمان و کردارت کرداری بەدکارانە وەرە یەک دەقە بڕۆ ئەنکڵیم کرد وەرە وەرە ئەنکڵیم کرد دارە بۆسە بڕۆ دەستنی خۆت وەگرە بڕۆ پشتەوە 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 ئەخ بۆی وتم بچنە شوێنێکی هین وەرە جوان کۆ ئێستا دەچیتە ناو شوێنە جوان کۆ کوای کوای تۆ کورە بزرم کردی کوای وەرە وەرە ڕێک وەرە ڕێک ئەوە بۆ بۆس باشە کوراوە نێرەکەرەوە بەس یەکە زان بۆ چەند کە لە دەکوژم دەست پێکەین ڕا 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 جارە ڕا ستام هەندێک لیفلی بەرزکەوە هەندێک لیفلی بەرزکەوە بەچی بەچی هەندێکی بدە ستامینا و دامجی بەس ستامینا و دامجی سکەنە ئی خۆم وەرە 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 بچینە ئەو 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 لا هینا تۆزێ فەڕاحە ماوەکەی کاکە من دەچمەوە لە تۆ لێرە وەڵام لێڤڵم هەموو بەرز کردێتەوە ئامادەم تۆ لە شوێنی خۆت وە من درع علی بابێ بەس سەی ضعیف کە تۆ سەی ضعیف کە درع علی بابێ ئەی بابا بۆ چێ دی ها بۆ چیەوە تۆ بە تەواتی سەریش نەکەوتەوەی تۆ لا لا علی بابێ يلا حازری ما دقة بس ئەوە ڕایت کلیک چ ڕایت کلیک دوو یەک No talking just smash ئەوە چی ئەوەی مڕۆ ناکە والله عیبە شکۆ شکاکی تەسەوریۆم نەدەکردی بەڕاستی خیانەتت کرد خیانەتی چی ئەمە دووڵیە دووڵی ئەمەکو عەسابەکە دەکەنە بەرامبەر یەکتر یعنی یان من لە تو دەمیان تۆ لە من دەی ئەدی ئەدی خۆ بەتەمای چی یەک کەلە یەک کەلە یان من دەمری یان تۆ دەمری دووڵیە Who draws faster wins وەرە دانێکی تر بۆ سپانەکەمەوە ئەی خەتار ئەڵێ ئەپگرێدی کرد کرد نا بابا ئەپگرێد نا ڕیپەر کینگ شەڕی پێ نا شکۆ شکۆ بکرێ شەڕ ڕیپەر کینگ ئاخر شتت بینە شەڕی پێ بکەین زۆر زۆر خەوم دێ ئاخر شت یعنی کو ئاخر ئاخر بەقوە یان ئاخر شت ئاخر شت کە حەز لێ شەڕی پێ بکەین جەماعەت حەزتان لە چیە شەڕی پێ بکەین تایتنەکان بێتن چی بزانین جەماعەت چی ئەڵێن چی ئەڵێن جەماعەت ئەژدیهای بەفر چی ئەڵێی بیکەنە شەڕی ئایستاتن بەس یاڵا یاڵا. فرەیم درۆپێکی زۆر پیزە بێ وەڵی بەدڵی خۆم دەچی تێ باشە با بڕۆین let's go let's fucking go ڕاستە باتن سپۆنی کەمەوە بەس من با گامای بگۆڕم کردمە گاما چوار من ئێ زۆر چاکە یەک دەقە ئایس تایتن ئەو لە کوێ سوان بوومەتەوە من ئەوە تەوە Holy shish kebab. بەجێم دەکەی حالیان نایەتە پێش چونکە پیس پێت دەکەی بە جدیمە ئەی بابە ڕۆ دەچمە لای ڕۆبۆتەکە لێن دەر هین دەکەم دەوڕۆ داینم باشە نێتە بەردەم ها هەر چۆن پێت کەوێت کلکێک ڕەک مردووی نا نەبێخم ڕێنجی زۆر زۆرە لەمەوە چ گارێ گارێتی دکتۆر ڤێرتز مندارە لوسە What the fuck کەتمە خوارێ مردم لەسەر پشتی ڕا ڕا ئەو شتە خۆشە دەرێ شەڕت دەوێت چییە ئۆ تەنها یەک دانە دەتوان سپان کەمەوە لە ئایس تایتن یعنی لە ئایس تایتن بزە بس ئایس تایتن ئەو تۆی شتێکی بە وەڵا ئیتکە ناتوانم سپان کەم دەبێت دانەیەکی تر بۆ خۆم بێنم. دێڵە شتێکی بە خۆت. یەک دەقە. زام King Titan دەتوانم بۆ خۆم بێنم King Titan. چاوم زەق بوو. کلکەکەی ئەگەر وا بەرم کوێ دەمرم؟ وەی بابە ڕۆ. ڕاست ئێستا زین چی ئەو Ice Titan ە دەدەمە تۆ بۆ خۆم Desert Titan بەکاردێنم. Fucking hell. کامیانت دەوێتن بەفرەکە دەوێتن؟ چکەمە لێ خورین تۆزێ زازە ها ئەوەی ئاسمان جان ئەوەی ئاسمان تۆ ئاسمانیت پێ؟ ئەوەی ئاسمان تۆزە ئاسمانەکە بەکاردێنم بەس تۆ شتێکت پێ لە دوورۆ دەتوانین بیاوێژی ینی پێم دەکێتنەوە نیە بڵێ لە ڕنجی تۆ نیم بەس جارێ شەرمەکە باشە تە دەستمە سەر Titan ەکەی خۆ تۆرە لای بەفرەکە unclaim یەکەم بۆت لای بەفرەکە passive یکەم سەرەتا بۆ شەر نەفرۆشێ لە خۆیەوە وەرە لای کچی ڕسە پشتی جارە بۆ سە تخوا تۆ زۆری پێچێتە دانێک تر spawn ە بێتەوە 24 ساعتی ناو یاریەکە پێژێ ئەدی جار مەبەستمەوە شەڕ و شت مەفرۆشە با بێمە سەری Titan ەکەی خۆم بۆ خۆت تێستێکی پێ بکە باوەی تر بەس نزیک Titan ەکەی مەکەوە جارێ لە دوورەوە دیارەوە نیە بڵێ بە غەڵەت کوشتم ئێ باوکە ڕوو لە frame drop ە fuck وەڵی وابزانم Titan ەکەی من شەکڵی کردووە وار وەڵی گیر بوو وەڵی دەبێت Titan ەکەی خۆم کوژم. ئا وەڵا ئێستاش دەمرم لەسەر پشتی زۆ زۆ بەرزە. ئەوە لە PvP تەیمکی. مادام لە PvP تەیمکی زۆر خۆشە وەڵای ناتەمی تکە spawn کەمەوە fuck پێم وتی ناتەم spawn کەمەوە بتکوژم نا ڕا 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 مەم کوژە یەک دەقە بزانم شتێکی تر بۆ خۆم ناێنم spawn ی کەمەوە Forest Titan ناوڵە Forest Titan زۆر بێکەڵکە Dragon دێنم ئەوە چ دەڵێ you are starving ڕاڕ یەک دەقە شتێک دێنم قابلی تۆ نییە بەس یاک دەقە کورە دەیت تا دێنە سۆڕ زەرم چی بکەم ئای نا تخوا وەرە سەیری کە چی لێهات چیە زمان شکۆ خۆش لە بن عەردی یاخ ئەوە چیەوە ئەمە گروتە دە بیکوژە بیکوژە دەنێک تسپانکەوە بەرە ناتوانم دە بوو ساعتی ناو یاریەکە لە بن عەردی سپام بوو دەوەرە لێم داگە ئازای وەرە ناتانم ناتانم لە بن عەردی گیر بووە فاک ماکە کورە مەکە ئەو دەرێ مێنای بەرە دەرمێنای چێ دەرماوە بخۆتەوە بژە تایتنانە بژە یەک دقە ئەوە چی ئەوە من لە ئاسمان گیر تۆ بەس مرد کوشت ئەزانی ئەزدی یەک دقە دراگۆن بێنم دراگۆن دراگۆنت بێدەرم و تاو بە دراگۆنەکەی لێ دەدەم دراگۆنەکە لەمەی باشترە ئەسەک بابە دەجولێ ئەوەی دەرتێنا بوو لە لە عەرزەکە هاتە دەرێ ئەرۆڵە کوڕەوە کوڕە خوێنە زۆر لێ برد ڕاست ئێستا خۆم دەچمە سەر دراگۆنەکە بە دراگۆنەکە شەڕ لەگەڵ دەکەم Fire versus Ice. تۆ ice ی منیش fire. ئەی باوکە ڕۆ لەسەر screen ی خۆم دەبینم و هەڵپەڕینی لەسەر دەکەی ئەو teabag ەی باوکە ڕۆ بێت چەند زلمەیە و من وا دەمرم خوێنم نییە برسیمە. برسیتە؟ ئەرێ وەڵا. ئەو هەموو شتەت کوشتێت لە پارچە گۆشتێکی لێ نادەی خۆت. بەخای؟ جای وەڵا هیچم پێ نییە بداوە. بەجارە ڕاوسە کورە و شەڕە چیە نایتانەوە. وەڵا دەیکوژم. ڕاو ڕاو کورە من لە کریمە من لە کریمە مەم کوژە مەم کوژە ئۆکە ئۆکە ئۆکە. پێنج دەقیقە spawn ناکاتەوە ڕاو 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 کورە واز بینە واز بینە مەکە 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 وە spawn دەکەمەوە پێنج دەقیقە spawn ئۆکە ئۆکە. ناکاتەوە بە جدیمە زلم و هۆڕت ناوێتەوە ڕاوەستە هیچ نەکەی ها هیچ نەکەی باشە دەی. کوردە باو شەڕ بکەین و کۆتایی بەڵای برۆ بکە بین ئەو چ پرۆکی داوێ ئۆ چییە؟ برا ما مردم بۆ سەر spawn ببمەوە دیسان. ئۆلا ئەی سەرم بە قەبری ڕێگەم نی کوش خۆنێست تێمیکەم. کورە ئەو لە دوور لە دوور ڕەت چەپەرۆکی داوێ لە دوور ڕەت. وەڵای بووە شەڕی dragon و شەڕی هەردوو titan ی وەڵای بۆ قەحپەخانە dragon ەکە بەڕەڵا بوو. ئەسە لە کامەی بدەمە من؟ وەڵای نازانم بە قورعان. ئەو لە dragon ی دەدەم. ڕا ڕا لە dragon مەدە لە dragon مەدە لە dragon کەرە نەبی. ڕا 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 لە هیچ مەدە لە هیچ مەدە لە هیچ مەدە باشە؟ بۆ سێستا خۆم کۆنترۆل دەکەم. تا تا تەیم بکە تێم کە ڕا ڕا هیچ هیچ شەر ناکەی باشە؟ پاسی بکەم بە سڵ پاسم. هیچ نەکەی باشە ڕاوەستە. هەڵش مەپەڕ هەڵش مەپەڕ کورە دامش دەبە ها هەڵپەڕینیش. لە خۆم دەبە؟ نا نا لە ئەوەی دەبات لە ئەگەر نەفەر لە دەوروبەرت بی. نا نا خەم نەبم. ئەرێ خۆ ڕاوە ناستیتنەوە کاکە پاسب وەڵا ئەوە گوتم بڕۆ بە خۆت بی king face. دەبینەوە dragon ە چەند جوانەوەی من؟ کوشتەکەیە. Fuck وەڵی ناتوانم بە سواری بم دەبی بیکوژم. ترحێو ڕاستە یەک دقە تخوا دانێک تر spawn ەکەمەوە بەس یەک تۆزە دوور spawn یەک ببورن جەماعەت بەس تۆزە هینی تێکەوت. ها تۆزە هین هین. حنی تێکەت حن. لوس نەهاتوو بە قوربان دیار دیار من 20 بژی بژی کات سەربەختی. باموی بدەمە خوێنی خۆم بۆی ها بێ قەپەڵش دامان نەسووتێنێ. دێ یاڵڵا. دراگۆن چێ و غڕە غڕە. 20 قسور. تەمەنی چەندە؟ 20 و قسوور. لێڤڵ چەندی؟ 20 قسور. دوێنێ spawn دەکردەوە بۆ ئێستا spawn ناکرێتەوە؟ شکاکی با نەچم بیکوژم. بەر ڕاوە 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 هەرەوە spawn دەکاتەوە. من نامەوە spawn بێتەوە ئەمە هینە ئەمە boss fight ە ئەم boss fight م ناوێت. ئۆف وەڵای نازانم چ شەڕ لەگەڵ کورە ڕاوە چیە تۆپڵە داوێشت سەبر. ئەو دەمەوێت گەوادی بکوژم. کاکە لۆ خۆت خەریکی ئەوەی بە سواریەوە بە. بەس چەپەڵۆ کوشتی لۆ من ناوێ باش. شەڕ لەگەڵ دە زوو بە. دە باشە. ئەو کۆمێنت بخوێنەوە قسەی من نەبوو. کە پێی دەکەوێت دەڵێ بچق. کورە وەرە نەڕۆی. ڕۆی. ڕا یەزەکە کورە. وای قوڕت بەسەری. چێ؟ ئەتو چی تێدا؟ ئای قوڕت بەسەری. گێگاک ونە لیبلی دە ملیۆنە. قوڕت بەسەری. من من کۆنی فول نییە ها. ڕا یەک دەقە. ئاخری زەما بینم ئەوەی تو تایتنە کاکە. تەمشام چەند بچووکم بەرامبەر تو؟ کۆی نابینم. ئەوەتەم. ئەوەتە ئەوەتە نابینم. Are you ready my friend? نا نا شتی ماوێ لە قاورت بووم شتی ماوێ ئەوە چی معنی ئەوە دامجی دێ ناکە شتە؟ ڕقت دەکاتەوە. وەڵا هاتم دیتم. ڕاست. ئای ئای. ئەوە چی بەرم دەکەوێت؟ بڕۆ خوێنم نەما. What the fuck? گێگا بۆی نەی لیبلی دە ملیۆنە قوڕ بەو سەرت. What the fuck? شکۆ فێرت کرد. ئەی بابە ڕۆ لەو گێگا دەزانی دامجی چەندە؟ 49 ملیۆن. کاوەرە بی دەخۆم؟ ئەنکڵی بکەم بۆت؟ ئا ئا دەی. قوڕ بەو سەری و ماپەی. والله أنا ده مش تكون بس كذي. ڕا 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 والله والله ڕا ڕا ئەنکڵی ناکەم. وەرە وەرە دەتخەمە ترایبەوە دەزانم فعلی قۆر لا دەکەی لا وەرە وەرە دەتخەمە ترایبەوە. والله عيبة. دەی وەرە؟ کردم بەخوا. آه ناتکردە نا زين وەرە زين تمام. وەرە تو وەرە تو نابی بێمەکنت کاکە. آه. دێ دەوەرە دەی دەوەرە. ئەو هەموو گۆشتەی پێیەتی قەحپە بە. ئەجا بڕۆ بڕۆ خۆ لەگە گێگاشتر شەڕکە وەرە. ئەوە چۆن سەری کەوم؟ شەڕی لەگەڵکە شەڕ لەگەڵکە زوو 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 کوڕە شەڕ. لەگەڵ چێ؟ ئەو سپاونت کرد؟ ئاسمان و کردە بڕۆ شەڕی لەگەڵکە بڕۆ شەڕی لەگەڵکە. کورە منی کوشت بێ گەزەی. بێ گەزێتی کوشت. ئەرێ بە قورعان. ئەی بابە ڕۆ هەتی ئەو ما ناتوانم ئەوە سپاون زای بکەم. بیست ناتوانین سپاون کەی؟ ئەو ئێرۆر فەتەل ئێرۆر والله. ئای تەرحێو. کا گێگاکە گێگاکەش مرد؟ نا گێگاکە نازم وەڵا بەس ئەوە منی کوشت بێ گەزەی. دیا گێم گژت. بێمەوە یان بەسی کەین. وەڵای فەتەل ئێرۆری دا؟ ئەرێ والله. ناوەڵا گێگاکەی تو ئەوی کوشت. داوی بە سووتان جدی؟ کورە زانی چەند بەقوەتە؟ کورە ئەڵێم دامجی 49 ملیۆنە. ئەدی ئەوی دیکە؟ ئەوە کێت کە تازە سپام بوو 10000 ملیۆن بوو. ئیزن 10000 ملیۆن. ئەڕا باو تایتنە بکوژم. حەز بێ تایتنە قەپارێ. والله پەیدا ئەنکڵیم دەکەین. یەکەم وس. ئەنکڵیمی کەم بە. خۆش بوو جەماعەت. هەچەندە شەڕێکی وامان نەکرد بەس میمەوە تۆزە چێژی تامەکە هەبوو. سەرەی. ئەی بابە ڕۆ وەیەگە دەبینێت. شکاکی ئەوە بوو لوتسەکە کە دێت شاشە فۆنتەکەی زۆر زۆر گەورەیە. چی چی؟ فۆنتی زۆر زۆر گەورەیە. وەڵی بەخۆی وایە. تێک چووە. ئەتوانی یۆزان دەستکاری کەیت لە لوتس وەڵای وەبزان دەستکاری نازانم. دۆدۆ ڕێکس تاقیکەوە دۆدۆ ڕێکس وەڵا ئەوەندە باش نییە دۆدۆ ڕێکس بە گێگا ناوێرێ. تۆ بۆ کێتە ئەگەر بۆ تۆ نەبێ ئەم کێرە بۆ کێتە من جۆم شازە حەفلەکەش بێ ئەندازە دوایش بڕێن بۆ پیاسە وەرە بۆ لام بڕازە دوو کچ لەگەڵمان هەستیان بۆ ئەشقانە دووی کێش سەیرەکەن چاوی لەسەرمانە کچی جوانە منی چاوی لێ دەئەگرم بەم دەست و بۆ دەست هەوڵدەم ئەشقی بەربا بکەم مەزە ئەکەم ئاه دەسەکانی جۆ جوان ئاگرم بەم دەست و بۆ دەست هەوڵدەم ئەشقی بەربا بکەم یاری ناکەم ئەکەیتە گیانە شەو؟ لەوان ئەرێ وەڵا. پارە کۆمەڵ بکەین ئێ زۆر حەفلەکەی چاک. بۆ خۆتانە دوو کچ داش تۆ لەگەڵمانە هەستیان بۆ خواحافیزی لە جەماعەت کەم گیانە دەڕۆم. دووی کێش باش. سەیرەکەن کوکو؟ چاوی لەسەرمانە. تۆ خوا بزی دە جەماعەت کەم من نەڕۆم. جەماعەت لایڤی دەستێم لاکتان خۆش کاکەشکۆ بای زۆر بای. زۆر سپاس لە بۆ یارمەتەکەت و شکۆ هەر لایڤە کرای تۆ لینکی لە description ە پێویست ناکەنەوە لە بۆ لینکت دانا یان ئیدی جیجی سپاس لە لاکتان شەوتان شاد تا بەیانی.